لە تۆمارکراوەکانی کتێبخانەی دەنگی دەریا ڕێکخراوی دەریا دیوانی نامبینیت چۆن پایزەبمەوە جەمال غەمبار دیزاینی بەرگ باسم ڕەسام تیراژ هەزار دانە چاپ یەکەم 2012 چاپخانە کارۆ نرخ 4000 دینار بڵاوکار ناوەندی غەزەلنووس بۆ چاپ و بڵاوکردنەوە ژمارەی سپاردنی 2687 ساڵی 2012 بەڕێوەبەرایەتی کتێبخانە گشتەکانی دراوەتێ تۆ نازانیت چەند نزیکیت لە دڵمەوە دوای گەڕانەوە لە سەفەر هەموو نیشتیمانم هێنایەوە بۆ پایزە غەمگینەکەی ئەدێلاید شتێک نەبێ لەوێم جێهێشت ئەویش دڵم بوو دڵی پڕبارانی خۆم بمبەخشە ئەی دڵی بێ شەوق من جێم هێشتی تا بەر تۆفانی غەریبیم نەکەویت و نەچیتەوە شەوەکانی ناومێدی نەبیتەوە بە گومان و ئاوێنەکانم لێ پڕکەیت لە تەنیایی لە ئێوارەمدا کە ئەستێرەیەک هەڵدێ ئەڵێم ئەوە تۆی بۆیە قەت حەز بە ئاوابوون ناکەم لەبەر تەنیایی ڕۆژێک دێت ئەم مەتاعی غرورە جێبهێڵم ئەزانم لەوێش لەو دنیا تەنیا ئەبم بێکۆتاییە حیکایەتی هەڵوەڕینی من لە کوێوە دەست بە نووسینەوەم ئەکەیت لە کوێوە لەو سەفەرانەی کە جانتاکانی ژیانم تێدا بەجێ هێشتن لەو مێرگانەی کە قەرار بوو شتێکیان تێدا شین بێ لە بەیری بێجێ لەو مێرگانەی کە قەرار بوو شتێکیان تێدا شین بێ لە پیری بچێ لیان لەو تێرمیناڵ و فڕۆکەخانە گەورانەی ناوی خۆم و عەینەکی تەمەن و دوا شعری جاویدانیم تێدا بزر کردن کە ئەتبینم شعریشم وەک دڵم ئەلەرزێ تۆ کە جانتاکەت پڕە لە میهرەبانی عیشقێک دێت پڕم کەیت لە غەزەلی خۆت ئەوینێک دێت بەدەم ئاوابوونەوە لە پایزەکەی خۆتم هەڵکێشیت ئەی میهرەبان کەمێک لە تریفەی خۆتم بدەرێ شەوی سەفەری من وەک خەمی تۆ نابڕێتەوە هەتاوێک فێر بووە بەیانیان لە پەنجەرەی ئەحساسم ئەدات هەتاوێک فێر بووە نیگەرانی مەخاتە بەرباران و لە خۆیدا ئەمنووسێتەوە جاران کە مانگ شعری ئەنووسی ئەستێرە قاوەی بۆ حازر ئەکرد شەوگار قەڵەمی ئەدایە ئاسمان سنگی بۆ ئەکردە دەفتەر ببینن قەسیدەکانی مانگ چۆن ڕەنگی خودایان لێ ئەتکێ کە بانگت ئەکەم باران باخچەیەک ئاوڕەداتەوە کانیەک بە خەبەر دێ کە بانگت ئەکەم باران سلێمانی ئەڵێت بەڵێ کە ماچت ئەکەم دەمی هەنار ئاوەکات دڵی ڕووبارێک ئەلەرزێ حەزەکەم قەت پێک نەگەین گەر پێک بگەین ئیتر شار چۆن داگیرسێ لە ژووری سەفەرمدا تۆ ئاوێنەیت لە ساڵی قەسیدەمدا تۆ پاییزێکی غەمگینیت لە باخچەکەی تەنیاییشما تۆ هەمیشە بارانیت باران بۆ قاوەکەت ناخۆیتەوە بۆ قاوەکەت تەواو ناکەیت ئەترسیت قەرەجێک بێت و بەختێکت بۆ بگرێتەوە و بە ترسێکەوە پێت بڵێ بۆ یەک نابن هەموو شەوێک ئەتخوێنمەوە و تەواو نابیت هەموو شەوێک چراکەی خۆتم ئەدەیتێ و کەچی هێشتا من تاریکم هێشتا تەنیام وەرە ئەم بەری تەنیاییم بەسەر پردی تەمەنمدا بپەڕێوە پاییز و هەتاو و شارم لەگەڵ بەشکە ڕۆژێک دێ ئەم حیکایەتە ببێتە بیرەوەری هەینیەک دێت بەلای گۆڕێکدا تێپەڕیت دڵێکی بێدەنگی تێدا ڕاکشاوە بە خۆت بڵێیت لەم دڵەوە چەند نزیک بووم چەند جار ئەم دڵم بردۆتە ناو ژوورەکانی خەیاڵم بە خۆت بڵێیت لە هەیوانە تاریکەکەی مەراقمدا چەند جار ئەم دڵم وەک چرا هەڵکردووە لە نێوانی من و تۆدا سلێمانی خۆی شاهیدە دڵم چەند تێکشکانی بینیوە ڕۆحم چەند جار خراوەتە قەفەسەکانی عشقەوە کەچی من ئاقڵ نابم و هێشتا دەست بۆ پشکۆکانە بەم من هەتا ئەبەد لە لاتم هەتا ئەبەد مانگت بۆ ئەکەم بە دیاری ڕووبارت بۆ ئەکەم بە قەسیدەی درێژ گۆرانیت بۆ ئەهێنمە ماڵێ بەڵام ئەوەی تا ئەبەد ترسم لێ هەیە بەیانیەکی سارد لەسەر تەمی پەنجەرەکەم بنووسیت لەبیرم کە ئازیزی من لەبیرم کە ئەم حکایەتەی من و تۆ چنگێ خۆڵەمێشی خەم بوو لە پشکۆی دڵتەنگی جێما مۆمێک بوو تەنیایی دایگیرساند و بێهودەیی کوژاندیەوە. لەبیرم کە ئازیزی من لەبیرم کە. لەوە غەمگینترم بە ماچێک دڵم بدەیتەوە دەست خۆی. لەوە غەمگینترم چنگێ ئەستێرەم بدەیتێ و ببیتە دەلیلی هەورەکانم. گوڵەکانم. بۆ گەڕانەوە بۆ لای خۆم، بۆ کەلاوەکانی ڕۆحم، بۆ گەڕانەوە بۆ شارە سووتاوەکانی یەقین. کەی ئەم بیستیت خودایە، کەی ئەم بینیت؟ ڕەزی عومرم هێشووی خەمێکی گرتووە لە تۆ ئەچێ. لێوی قەسیدەم گوڵێکی وا پێوە لە دڵی شکاوی تۆ ئەچێ. لەم چۆڵەوانی ڕۆحەدا هەموو گەڵاکانی ئومێد بوونەتە تەرم، کەچی من نازانم بۆچی هێشتا دەستم لە دەستی عەشقایە و گۆرانی بۆ زیندانێک ئەڵێم پێی ئەڵێن ژیان. ئەو ئاسمانەی مەرگی منی بە بێدەنگی لێوە هەڵدێ، ئەوە بێشک ئاسمانەکەی غەریبانە، هەموو دڵێک ناتوانێ لەوێوە هەڵبێت. ئەو گۆڕستانە غەمگینەی تەنیاییم ئەگرێتە باوش، ئەوە گۆڕستانە ڕووناکەکەی غەریبانە، جێگەی هەموو دڵێک ناکاتەوە. ئەو ڕێگەی منی شعری هێنایەوە بۆ نیشتیمان، ڕێگەیەک بوو پڕ بوو لە فڕین و غەزەل، پڕ بوو لە تۆ. لەو ڕێگەیە ئەستێرەی ئەو هەموو خەونەم بینی ڕژابوون. لەو ڕێگەیە عاشقانی ئەو هەموو حیکایەتەم بینی کوژرابوون. لەو ڕێگەیە چاوی ئەو هەموو نەورەس و کۆترانەم بینی لە تەماشای مناڵێکەوە ئاڵابوون. بۆ کۆچی ئاوێک ئەگریان. لەو ڕێگەیە ئەو هەموو شاعیرەم بینی هەندێکیان نووریان ئەچنی، هەندێکیشیان بە دیار شکانی بەلەمەکانی ژیانەوە تەجەللایان ڕاوەکرد. ئاوا بوو ئەو ڕێگەی منی ئێوارەی گەیاندەوە شەوی ئەوێ. ئاوا بوو ئێوارەی درەنگی ئەو ڕێگەیە گوڵێک نوێژێکی بۆ باخچە نەکرد. لەو هەموو ئەستێرەی لەو ڕێگەی هەڵهاتن ئەستێرەیەکم نەدی لە گۆرانیەکەی تۆ بچێ. ئاوا بوو نووسینەوەی سەفەری من لەو هەموو قافیەی مردنە، مەرگێک نەبوو لەو ڕێگەیە پڕ بە بەری ژیانی من بێت. لەو ڕێگەیە زۆر ئەترسام دەستی بارانێک بگرم و کەچی تۆ نەبیت. لەو ڕێگەیە زۆر ئەترسام دنیا بڕووخێ و سێبەری تۆم لەگەڵ نەبێت. ئەترسام، زۆر ئەترسام بۆ دواجار پێت بڵێم وێرانم کە تا پێت نەڵێم خۆشم ئەوێیت. وێرانم کە تازە قیامەتی دڵی من ئاگرێکی تری تێدا ناڕوێت عەشق بگرێت. وێرانم کە نە مەملەکەتی ڕۆحە بزێوەکەی تۆ و نە سەرابستانی مەنفاکەی من هیچیان پەنجەرەیەکیان تێدا نەماوە بۆ هەتاوی ئومێدێک، بۆ هەناسەی عاشقێک، بۆ نزای نەورەسێکی بێوەژن یان بۆ سەبای خەمێکی تری نیشتیمان بکرێتەوە. پایزی 2010 ئادێلایت. سەرنج، مەتاعی غرور مەبەست لە دنیایەکە کە بە پێی چەمکی ئاینی دواجار فەنا ئەبێت و دنیایەکی تر هەیە بۆ نەمری. ڕەنێوهێنانی ئەم چەمکە لێرەدا بە تەنها ئاماژەیەکە بۆ ئەوەی کە تەنیایی لە هەموو شوێن و زەمەنێکدا لە ڕۆحی ئینسان نابێتەوە. لاپەڕە 32 کۆتایی شیعری تۆ نازانیت چەند نزیکیت لە دڵمەوە. کەس نییە لە عەشقا بچێتەوە سەر ئەو. لاپەڕە 33. کە هێشتا گۆرانی لە باخان نەوترابوو، کە هێشتا دیوار شەرمی لە گوێگرتن ئەکرد، کە هێشتا مردن نەیئەزانی ماڵی زیندەگی لە کوێیە، کە هێشتا منیش عاشقی ئەو نەبووبووم، ئەو دەمانە کەس متمانەی بە درەخت نەبوو خۆ تەسلیمی ڕەشەبا بکات. ئەو دەمانە کەس متمانەی بە درەخت نەبوو خۆ تەسلیمی ڕەشەبا نەکات. کەس باوەڕی ناکرد منیش ئاوا هەڵوەدای ئاگرێ بم بمخاتەوە سەر کەڵکەڵە و ڕێگەی ئەو ڕێبوارانەی یوسفێکی تر لە بیرێکی تاریکی نیشتیماندا ئەدۆزنەوە. ئێستا ئیتر لە پەنجەرەی پەنجاهەمینی تەمەنەوە لە ئاوێنەی تەریقەتێک ئەگەڕێم ڕوخسارم بەرێتەوە لای ئەو بۆ دەستی ئاسمانێک ئەگەڕێم ئەم قەفەزەی ناوەوەم تێک بشکێنێت هەتا باڵە سپیەکانم پڕ پڕ بکەم لە فڕین و بگەمەوە ماڵی تەیرە بەهەشتەکانی سۆزی ئەو. ئێستا ئیتر پێم خۆشە لەو سپێدانەی کە دێنە ڕێم لە ناو ئەو بارانە غەمگینەی کە وەک دۆست ئەبارێ ئیتر پێم خۆشە پەلکەزێڕینەی عشقی ئەو بکەمە بەر ڕۆحی خۆم لە ناو چیمەنی خۆشەویستی ئەودا تا ئەبەد سۆزی ئیمانێکی سپی بمگرێ ئیمانێک بە دیار جیلوەی گەیشتن بە ئەو ئاگر لە مندا بسووتێنێ ئیمانێک بە دیار جیلوەی گەیشتن بە ئەو ئاگر لە مندا بسووتێنێ. نیو سەدەیە کە مەست ئەبم هێندە سەیرم ئەچم داوەتی دەریا ئەکەم بۆ بن کەپرە ڕووتەکانی باران نیو سەدەیە جەستە لای تۆیە کلارا ڕۆحیش لە شوێنێکی ترە لای ئەو ئەو بە تەنیا ڕاناوێکی پایزی نییە بۆ گەڵا ئەو بە تەنیا بانگکردنی گوڵ نییە بۆ مارتی ساڵ ئەو هەر بە تەنیا ئاگری سوێندێک نییە زەیتوونی عەشقێک لە باخچەی دڵی مندا بڕوێنێت. ئاخ ئەو گوڵی شارێکە لە پێدەشتەکانی ئەیلولی من غەمگینتر ئەو حکایەتی قەدەرێکە لە شەوی ژنێکی تەنیا درێژتر دواجار ئەو گمەی هەڵکردووی سۆزێکە بە کۆتری قەسیدەی من ناوترێت و ئەو لە ئەزەلی خۆیەوە ئێوارەکانی دنیای لێ پڕ کردووم لە گریانی دەف و لە هەڵوەرینی زیکر و لێ بێدەنگبوونی مانگ و سارا چۆڵەکەی ڕۆحمی پر کردووە لە ناوی خۆی. ئەوەی ئەڵێ وا نییە، با سەرێ بکێشێتە ناو چیرۆکی کوژانەوەی پەنجا مۆمە تاریکەکەی تەمەن. با سەرێک بکێشێتە باشووری تەڕی خەیاڵم، با تەماشایەکی کەتانە شینەکانی ئیمان بکات، ئەوسا ئەبینێ چۆن کە دەرگا ئەکەمەوە ئەو دێت. پەنجەرە ئەخەمە سەر پشت سێبەرەکەی ڕەت ئەبێ. خۆم دائەخەم، کلیلی شەعرم ئەداتێ. ئەوسا ئەزانێ چۆن هەموو دەشت و زەریا و دڵنیایی و دونیا و هەموو دالکانی هەموو دالکانی تری ڕۆحی من پڕ پڕ بوون لە بۆنی ئەو. ئەوسا بە دڵ ئەمبینێ چۆن چۆن وەک دەربەدەری ئاو بە دیار شەپۆلی گەیشتن بە ئەو هەڵ ئەبم. وەک چرای تەجەلا چۆن ڕووناکی ئەو ئەدەم لە خۆم. بمبەخشە کلارا، بەخشینێک ئیتر لەگەڵ خۆم هەڵبکەم. بمبەخشە، بەخشینێک ئیتر پێت بڵێم چەتری جەستەم بەسەر بەژنی کەڵەگەتی سۆزی تۆوەیە و کەچی بارانی ڕۆحم لای ئەو بەسەر ئایەتی جوانی بەسەر ئایەتی جوانەکەی ئەودا ئەبارێت نوێژی قەڵەمم ڕۆو دیوانی سپی سینەی تۆیە و کەچی خەیاڵی پڕ لە نووری شەوانم بە شوێن ناوەکەی ئەودا پەرژ ئەبێت. لەوەتەی خۆر داگیرساوە من هەڵوەدای بینینی ڕوخساری ئەوم. ئاگر ئەبینم دڵی تارم خورپە ئەکات. دەیان باخچەی تەمەنم زەرد کرد، سەدان ڕووباری دنیام بە حیکایەتی پڕ لە هیچی ژیانەوە وشک کرد، هەر بۆ خاتری ئەوەی لە ئەحواڵی عیشقی ئەو بپرسم. لە هەموو ڕووبارەکاندا ئەوم ئەدی، کەچی نەمەتوانی دڵۆپێک لە جوانیەکەی بخۆمەوە. لە هەموو سپێدەیەکدا هەڵهاتنی ئەوم ئەدی، کەچی تاڵێ لە تیشکی نیگاکانیم بۆ نەئەگیرا. ئەو لە دڵما بوو لە دڵما، کەچی من هێندە سادە و کاڵفام بووم، باخەکانی ناو سەرابی عیبادەتی بۆ گەڕام. ئەو لە هەناسەمدا بوو. ئەو لە هەناسەمدا بوو، کەچی من هێندە مەست بووم بە عەشقی لە تەمی بەیانیانی سەر پەنجەرەکەم بۆ وێنەکەی ئەگەڕام. ئەو لە مندا پیاسەی ئەکرد، کەچی من لە شەقامەکانی جاویدانی عەوداڵی بووم. گەڵایەکی چەند سادە بووم من. چەند لە ڕووبارێکی مناڵ ئەچووم من. ئەو دەمەی ئەو لە مندا بوو لە خۆمدا کەچی لە سێبەری شەپۆلێکدا بۆی ئەگەڕام. من کە دەستی قەسیدەم بگاتە شەوێکی خەیاڵی ئەو، نازانم هەتا کەی غەمگینی سێوی ڕۆحم ئەخوات. من کە لە مەغریبانی تەنیاییدا بە کۆڵانی ئاگرەکەی سۆزی ئەودا گوزەر بکەم و هەموو فەجرێک ڕوو لە قاپی میهری ئەو بکەم، ئیتر هەتا کەی، ئاخر هەتا کەی ئەم جانتای مەنفایە بە کۆڵمەوە سەفەر بکات؟ ئیتر هەتا کەی، ئاخر هەتا کەی لەتە ئاوێنەی شەعر ڕوو هەتاوی چاوەڕوانی ڕاگرم بۆ ئەوەی چەپکە تیشکێ بۆ دەیجوورەکەی عەدەم ڕاو بکەم؟ کە ئەستێرە دائەگیرسێ ئەڵێم ئەوە درەوشانەوەی ئەوە، کە سێبەری مانگ ئەکەوێتە ناو ئاوی حەرفەوە ئەڵێم ئەوە دڵی ئەوە، کە خۆر لە سەفەر دێتەوە ئەڵێم ئەوە چاوی ئەوە گەڕایەوە. درەختی باوەڕم خەریکە سێوەکەی ئەوینی ئەو ئەگرێ، خەریکە وەک موسا لە خەرەندێکی پیرۆزدا بە بارانی دەنگی ئەو تەنها ئەو تەڕ ئەبم. دڵ ناخرێتە نامەوە، ئەگینا دەمێک بوو بۆ ئەوم ناردبوو. باخ بوومایە، دەمێک بوو ئەو لە مندا ڕوابوو، دەمێک بوو. هێندە بە شوێن ئەودا دێوانە ئەبم هەتا دارە تەڕەکەی ئیمانم پیرەبێت. نازانم چۆن سەت جار بمرم هەتا بگەمە بن پەرژینی میهری ئەو. ئەوەتا باڵندەیەکی سپی لە ناو مندا ئەخوێنێ، بەیانییەک نییە ناوی ئەو بە دەنووک هەڵنەگرێ و لە پەنجەرەی نزاوە بەڕەڵای کۆڵانەکانی ژیانی نەکات. شەوێک نییە من خۆشەویستی ئەو وەک دەستی یار نەکەمە ملی تەنیاییم، یا وەک بۆنی ڕێحانە نەدەم یا وەک بۆنی ڕێحانە نەیدەم لە گەردنی خەونێکم. ئەشێ ئەو خۆشەویستی بێت ئەشێ ئەو خۆشەویستی بێت یان خۆشەویستی یەک پارچە ئەو بێت کەس نییە لە عەشقا بچێتەوە سەر ئەو تازە خەیاڵی هیچ نالیەک وەک شارە زوورەکەی خەیاڵی ئەو نامباتەوە بۆ ساراکانی پڕ لە گۆرانی. گوڵ عومەر نامباتەوە بۆ ماڵە تەنیاکانی ئێوارانی هەڵەبجە. ئەو لە کوێ نییە ئەو؟ ئەو لە هەموو شارەکانی دنیایە و لە سەفەرەکانما دێتە پێشوازیم. ئەو لە هەموو چاوەکانی دنیادا بە فرمێسکی ڕوانین من تەڕەکات. ئەو لە ئاوێنەکەی ئەحساس و ئەو لە فانۆسەکەی ڕۆح و ئەو لە تاق و پەنجەرەکەی ماڵی ژیان و ئەو لە شەرابە سپیەکەی تری دڵی ئازیزاندا و ئەو لە خەیاڵی بەسەرنەچووی عاشقاندا هەمیشە ئەبارێ و هەر ئەبارێ و بە سایەقەی هیچ ماچێک بە ساماڵی هیچ نزایەک بە هەتاوی هیچ نوێژێک و بە هاوینی هیچ سارایەک لە ئەسپی بارین نایەتە خوارێ و تاوێ نایەتە ئێوارەی نیگامەوە تاوێ نابێتە خۆری من بۆ هەناسەیەک تەنیا هەناسەیەک خۆی ناکا بە شمشاڵی غەریبیما تاوێ نایەتە چاومەوە لە پرتەقاڵی خەمێکما بۆنی مەراقم ناگرێ لە هەموو فڕینێکدا من دەست لە شینایی ئاسمان ئەدەم و کەچی هێشتا ناگەم بە ئەو لە هەموو سەمایەکدا من خەریکە بگەمە دواچڵی عەشقەکەی و کەچی وەک ئەستێرەیەکی ڕژاو بەر ئەبمەوە بەرپێی خۆم و ناگەم بە ئەو. تەنها لە باخی مردنا من یاسەمینەکەی ڕۆحی ئەو تێر بۆ نەکەم. تەنها و تەنها لە سپێدەکانی فەنابووندا لە ژێر کەپرەکەی ویساڵدا وەک دڵێکی چۆڵ و هۆڵ من پڕ ئەبم لە سۆزی ئەو. وەک قاوەیەکی تاڵ پڕ ئەبم لە شەکری قسەکانی ئەو، وەک شینێکی کاڵ بە ڕەنگی دەریای جوانیەکەی ئەو تۆخ ئەبمەوە، وەک چاوێکی ماندوو لە ژێر تەماشایەکی پڕ لە میهری ئەودا سەرخەوێک بۆ ئەبەد ئەشکێنم. لە کوێیە مردن؟ گوڵی سوپاسێک بدەم لە یەخەی، پێی بڵێم سوپاس کە ئەبیتە دەلیلم بۆ وادەیەک. وادەی بارینی سەراپای عومری منە بۆ پڕکردنی بادەیەک لە جیلوەکەی دیداری ئەو، لە شەوقەکەی ڕوخساری ئەو. دواجار بۆ پڕکردنی گۆزەیەک لە شەرابی گەیشتن بە کوێستانە تەڕەکەی دڵی ئەو. دواجار بۆ پڕکردنی گۆزەیەک لە شەرابی گەیشتن بە کوێستانە تەڕەکەی دڵی ئەو. زستانی 2012 ی ئەدێلاید، لاپەڕە 53. نامبینیت چۆن پاییزەبمەوە، شعر، جەمال غەمبار. لاپەڕە 55 بەیانییەک پاییز لێرەوە تێپەڕی بۆ کۆبنهاگن بۆ ناتاشا بە تەنیا لە ناو گوڵێکدا ماوم بە تەنیا منداڵیم لەسەر ڕوێت لە باران دێمە دەرەوە خۆم ئەدەمەوە دەست سەفەری شەوێکی شعر شعرێک بۆ کەنارەکانی ئەوێ بۆ قاوەخانەیەکی پێڕ لە مەهری کۆبنهاگن. کۆبنهاگن ماڵێکی ڕووناکی ئێوارانە بەسەر گەڵا دوورەکانی باشووری بەڵتیکەوە، شارێکە لە ئاوی حەیا دەتکێ. عەشق ئەکا بە گۆرانی، چی بکەم لەوێ نەمردم. لەوێ ئەو دڵەی پێشوازی دەکا پڕە لە ڕووباری شەراب. لەوێ دیواری ماڵەکان حیکایەتی ڕەنگ لە ساڵەکانی ئاشوبدا ئەگێڕنەوە. حەزم ئەکرد. حەزم ئەکرد لەوێ کە ئەمرم بە تەنێ خودا لە جانتاکەمدا جێ بمێنێت. چی بکەم لەوێ نەمردم. ئەم نەغمە سەیرەی من بەشێکە لە فڕینی پیانۆیەک بۆ ئەوەی هەڵلەرزینی ڕۆح و بۆ ئەوەی پیاسە لەگەڵ زەمەنی سپیدا لەگەڵ خۆتدا. من پێم وابوو لە کۆبنهاگن ئیتر وەرزی نەگەڕانەوەی من بۆ پشت زەریاکان دەست پێکات. ئیتر بۆ دواجار خودا ئەبینم و هەموو خۆم لە دەست ئەدەم. پێم وابوو ئیتر بەلەمێکی کاغەزینم بەسە هەموو دنیام بگێڕێت. ئیتر دەریا دێتە خوێنمە و ئەبمەوە ئاو. ئیتر وەرزەکان ئەبنە هاوڕێم و هەندێکیان بۆ یادگار لە دڵما هەڵەگرم. هەندێکیان بۆ یادگار لە دڵما هەڵەگرم، بۆ نموونە بەیانییەک چایەکەم تازە دەمی کێشابوو، لەگەڵ لەتکردنی پەنیردا پەنجەرەی تەنیایی شوقە پیرەکەمم کردەوە. پاییزم بە کراسێکی زەردەوە بینی، لە شەوی ناتاشا گەڕایەوە. کە پێم وت تەنیام، ئەو بە میهرەوە هات و بەرچایی لەگەڵدا کردم. لە کۆبنهاگن پێم وابوو هەتا پەنجەرە هەبێ خەون لە فڕین ناکەوێ، هەتا شەقام بۆنی گۆرانی لێوە بێت دیوار لە بینین ناکەوێ. لە کۆبنهاگن پێم وابوو زۆر شت ماون ئەبوو ڕووبدەن، زۆر ئەفسانە بەڕێوە بوون ئەبوو پاکیزەیی مەریەمەکان بگێڕنەوە. چی بکەم لەوێ نەمردم. هەموو پاییزەکانی دنیا لە هەڵوەرین هەڵدێن، لە خەزان ڕاکەن، کەچی پاییزی کۆبنهاگن باوەشیان بۆ ئەکاتەوە، بە دڵ یادیان ئەکات، خودایە، خودایە بۆ لەوێ نەمردم. کۆبنهاگن ئەگەرچی تەنیایە، کەچی هەموو بەیانێک کە لە خەو هەڵەسێ دوو مۆمی شار هەڵەکات دوو پیاڵە چا لە جۆری ئەڤین تێکات دوو پەرداخ پڕ ئەکات لە قسەی خۆش دوو جگەرە لەگەڵا تووتنی دوورگەکەی ئەو بەر لەسەر مێزەکەدا نێت کۆبنهاگن خۆی تەنیا و کەچی زۆربەی شتەکان دوو دوو حازرەکات بەخۆی ئەڵێت نەبا ناتاشا ڕێگەی باخچەکەی لێون بێ و بە بێدەنگی لە زەنگی دڵ بدا و ئەم بەیانیم لەگەڵدا بەشکات کۆبنهاگن لەم سەفەرەدا تەنیا بوو زۆر تەنیا کۆبنهاگن لەم سەفەرەدا تەنیا بوو زۆر تەنیا کەچی منی لەگەڵ خۆی نەبرد چی بکەم لەوێ نەمردم کۆبنهاگن فێری کردم زۆر جار بە خۆم بڵێم تاوێ قسەکردن ڕاگرە گیانی من ئاخر بێدەنگی ئەوێ بدەوێ ئاخر بێدەنگی ئەوێ بدوێ ڕەنگە داوەتم کات بۆ ئەو دیوی خۆی ڕەنگە شتێکم پێ بڵێ من نەیزانم لەوێ زانیم بێدەنگیش شتێکی هەیە بۆ وتن ڕەنگە نوکتەیەک بێت یا گۆرانیەکی غەمگین چی بکەم لەوێ نەمردم لەوێ هەندێ جار کانییەک ئەتوانێ جێگەی نیشتیمانت بۆ بگرێتەوە. لەوێ ئەکرێ لە دارستانێکی پڕ لە کەمینی ڕاوچیدا درەختێکی غەمگین بۆ ئەبێت ببێتە هاوڕێت. لەوێ عەسرێکی درەنگ بەر لەوەی خۆر بکەوێتە ناو دەریای باکوور، پۆلە گوڵەکان بە عیشقەوە خۆیان ئەکەن بەناو بێدەنگی تۆدا. لەوێ بۆت هەیە سوێن بە فرمێس بخۆی بڵێیت قەسەم بەو گریانەی ڕازیانەی نهێنەکانی ژنێک. قەسەم بەو گریانەی ڕازیانەی نهێنیەکانی ژنێک لەسەر بەردی خەم ئەڕوێنێت. لەوێ توانیت جگەرەیەک لە نیوەشەوی دەریایەکدا داگیرسێنی و لەگەڵ دووکەڵەکەیدا بگەڕێیتەوە لای مناڵی ئەم جەنگەڵە جێبهێڵیت. لەگەڵ دووکەڵەکەیدا بگەڕێیتەوە لای مناڵی و ئەم جەنگەڵە جێبهێڵیت لەوێ لە کۆبنهاگن. ئەتوانیت تا ئەبەد دڵت بەدەم عەشقەوە بلەرزێت. چی بکەم لەوێ نەمردم چی بکەم لەوێ نەمردم ئاگری نوێژەکەی من لەوێ کەوتەوە گوڵناری غەریبی من لەوێ هەڵوەری لەوێ کە شارم بینی سەری ناوە بەسەری شەقامێکەوە پڕ لە مەست و عاشق و بێدارانی خۆی کە بینیم سینەی پڕ کردووە لە تەم کە بینیم مێژووی شاژنێکی بریندارم بیرکەوتەوە کەنیسەیەکی هیلاکم هاتە بەرچاو کە بینیم کۆبنهاگن مناڵێکی بزر بوو لە ناو پەڵە سنەوبەرێکدا بۆ خۆی ئەگەڕا بە دوای حەقیقەتدا وێڵ بوو خودا بۆ لەوێ نەتکوشتم ناتاشا خۆی لەوێ نەبوو چەپکێ هەوری ناردبوو بە دڵۆپی باران لەسەری نووسی بووی من ناوم ناتاشایە خەڵکی ئەم شارە نیم خەڵکی دنیام منیش وەک تۆ ئەبێت بە دیار دڵشکانەوە دانیشم منیش ئەبێ هوما لە بچووک بوونەوەی دنیا بکێشم من ناتاشای غەریبم بۆ نامبەیت لەگەڵ خۆت ئەی پیاوی نائومێد زمانم پڕە لە قافیەی بێدەنگی و باڵی فڕینم کەوتۆتە بەر سەبای تەنیاییت بۆ نامبەیت ئەم کوچەی تۆ نە سەرەتای هەیە نە کۆتایی ئەم کوچەی تۆ ئەم کۆچەی تۆ نە سەرەتای هەیە نە کۆتایی ئەم کۆچەی تۆ نە لەوێی دۆزەخەوە دەست پێ ئەکا و نە لێرەی بەهەشت کۆتایی دێ. ئەم چیرۆکە لە ئێوارێکی کۆبنهاگندا خەیاڵ هێنای و حەقیقەت فڕاندی. چی بکەم لەوێ نەمردم من. ورتە ورتێک دێت خۆیەتی دەنگی شارە. ورتە ورتێک دێت خۆیەتی دەنگی شارە بە هەناسەیدا ئەزانم چی ئەڵێت. شار ئەڵێت ئەوە چەندین سەفەری درێژە من ئەمەوێت ناوی خۆم لە ناو لەپی پیاوێکی ڕۆژهەڵاتی بدۆزمەوە پێی بڵێم جانتاکەت بکەرەوە ئەمەوێت بزانم تۆ ئەو مسافرە غەمگینەیت هەمیشە ئاسمان پڕ ئەکەیت لە بۆنی مێخەکی جاویدانی و لە ڕێحانەی خۆشەویستی ئەمەوێت بدۆزمەوە بزانم ئەو جەنگاوەرە شەکەتەیت هەمیشە بە ئاڵای سپیەوە تەسلیمی ژنە پاسارەکانە بیت ئەمەوێت بزانم تۆ حەز ئەکەیت گۆڕەکەت جوانتر بێت لە ژوورەکەت ئەمەوێت بزانم تۆ حەزەکەیت گۆڕەکەت جوانتر بێت لە ژوورەکەت ئاخ بزانم چەند جار لە چەند سەفەردا وەک یوسف لە بیریان هاویشتویت چ وەرزێک هی تۆیە چ ڕێگەیەک ئەتباتەوە کۆبنهاگن ئەوەی باخچەکانی کۆبنهاگن ببینێ بە نیوەی زەمین و هەموو مێژوودا گەڕاوە چی بکەم لەوێ نەمردم خودا بۆ لەوێ نەتکوشتم ئۆکتۆبەری 2011 کۆبنهاگن ئادێلایت لاپەڕە حەفتا لاپەڕە 71 تا ئەبەد چاوەڕێ هەمیشە نائومێد وەک چناری عاشقان ماڵی شارم وەک دڵی باغ وەک هەتاوی پێش مردن وەک پەنجەرەی گریانی خۆم هەمیشە لەسەر پشتە. بۆ ئەم ماڵە هەیە بە پێڵاوی قسەی ڕەقەوە دێتە ژوورێ، هەیە بە شمشێری بوختانەوە سەدەکانی ڕووناکیم بە کوژراوی بۆ فڕێداتە حەوشەوە. هەیشە بە بادەی سڵاوەوە هەر لە شەوی کۆڵانەوە هاواری ماچ ئەکات. ئەم ماڵە کۆڵ بە کۆڵەی شاری من هەندێ جار پڕ ئەبێت لە گۆرانی کەشتیوانە غەریقەکان، ئەوانەی لە شەفەقێکدا بە چرای دڵەوە چوون گوڵ بێنن نەهاتنەوە. ئەم ماڵە گزنگدانەی قەسیدەم ئێواران لە زیکری عەشقدا وەختە نغرۆ بێت، ئێواران لە نوێژی سەفەردا وەختە ببێتە دەفژەنی گوندێکی بێوەژن. ئێواران ئەڕوخێ ئەم دڵم. ئێواران ئەم دڵم گوڵی سوور ڕائەخات بۆ ڕێوڕەسمی هاتنەوەی بارانێک لە تەنیایی. لەم ماڵە عەشقدانەی هەتاودا کە خەیاڵ ئەداتە شەقەی نوور کە وەک تریفە داگیرسێم. ئەو دەمە کەڵکەڵەی گەڕانەوەیەک بۆ نیشتیمانی سەبووری، بۆ وڵاتی نەشئە، بۆ لای پارشاکەی مەملەکەتی نوور، بۆ لای مەحوی. ئەو دەمە مەراقی سەوزبوونەوەیەک لە بەردەڵانی پڕ قەسوەتی ژیان ئەبنە ئاگرەکەی عەدەم و لە پووشی ڕۆح بەر ئەبن. لەم ماڵە پڕ نەشئەی شاردا، سلێمانی بە ڕوخسارێکی ماتەوە لە بەیتێکەوە ئاڵاوە و هەرچەند ئەکا نابێتەوە ڕەیحانەی کانێسکان. منیش هەرچەند ئەکەم وەک جاران هەتاوی مەڵکەندیم بۆ ڕاو ناکرێت. ئەی دڵی شکاوی من، ئەی شەوی گەڕانەوە بۆ لای سۆز. لەم ماڵۆچکە پڕ لە چراوگی و شەو لە ژێر ئەم خاچی برینەدا، بادەی ئومێدم دەمێکە بۆنی ڕژانی لێ دێ و دەمێکە بێ شەوقم وەک مانگی گیراوی سەر سنوورەکانی مردن. دەمێکە هەناسەی عاشقانم سوار و هەوای شەوم بۆنی ئەو سنەوبەرانەی لێ دێ کە بوونەتە ماڵی کوکوختەکانی میحنەت و هێلانەی خەیاڵم جێناهێڵن. ئەی دڵی هەڵاتووم لە باران، بۆ ئەوەی تاریکی نەتکوژێ مۆمی چەندین حیکایەتم بۆ هەڵکردیت، لە چەندین ڕووباری نوورم هەڵکێشای. کەچی لە دوایەمین سپێدەی نیگەرانیدا خۆت تەسلیمی باران کرد و لە نیشتیمان هەڵاتی. خۆت کرد بە ماڵی مەنفادا و لە ئاو هەڵاتی، لە خۆت هەڵاتی. لە مەنفایەکەوە بۆ مەنفایەکی تر. نیشتیمان لە کوێی شاردا هەڵەگریت ڕوو لە هەر ئاسمانێک بکەیت بۆ هەر ڕووبارێک هەڵبێیت هەر زەریایەک بکەیت بە ماڵ هەر گەڵایەک بە خۆتدا دێیت هەر دەگەڕێیتەوە یەک مەنفا مەنفای ژیان. تۆ لە مەیخانەی ڕۆح بڕوانە، تۆ تەماشای ڕۆشتنی تەمەن بەلاڕێدا، تەماشای داخرانی کتێبەکان بکە لە کۆڵانی جەهلدا، تۆ بڕوانە هەواش یەکپارچە بۆتە مەنفا. ئێمە شەڕ وشکی کردینەوە، ئێمە تەنیایی سەری خواردین، ئێمە تەمەنی پڕبارانی خۆمان بەدەم چاوەڕوانی هاتنی دەفرە ژنێ یان ژنێکی عاشق نووس یا گەڕانەوەی ئەسپێکی بریندار لە جەنگی ئەبەدی ژیان لەسەر منارەکانی قەدەر هەڵخست. ئێمە ئێمە جوانترین ناونیشان بووین بۆ بێهودەیی. کام گۆرانی بچڕیت، کام خەم بچنیتەوە، هەر یەک مردن چاوەڕێتە و هەر یەک گۆزەی خەیاڵ ئەتباتەوە لای سەمای کانیەکانی عەدەم. دڵخۆش بە دڵخۆش، بەس نییە مردنێک هەیە تەنیاییت لێ ئەسێنێت. وەک بڵێیت خورپەی عەشقە شەوێک دێت لە باوەشی مندا ون بیت، قەسیدەیەک دێ دەنگت بڕژێتە کتێبەکانمەوە، ڕەنگت ببێتە ڕەنگی گۆرانیەکانم و وا لەگەڵ شیعرەکانمدا تێکەڵ بیت نەتوانم لێکتان جیاوە کەم. وەک بڵێیت خۆم نیم یان وێنەکەم قسە ئەکات، وەک بڵێیت دڵم وەک جاران لێ نادات، وەک جاران گوڵ ناگرێت، وای چ کارەساتێکە! هەرچەندەکەم دڵم نایەتەوە لای خۆم، وەک بڵێت ڕۆحم بەر دڵی ژنێک ئەکەوێت یا مردنێک چاوەڕێمە. یان وەک بڵێیت بەیانێکی تر کۆترەکانی نیشتیمان لە فڕیندا نەبینمەوە، لەرزی شارێ دامەگرێت، لەرزێک وام لێ ئەکات سەدەیەک لە بەشەر نەچم. وەک بڵێیت من خۆم نیم، یان بوومەتە دارێکی سەر ئاوی خەیاڵ و چ باخچەیەک نامناسێتەوە. دارستان بە غەریبم ئەداتە قەڵەم. وام لێ دێت لە تەماشای ئاوێنەکانیشدا غەریبانە هەڵوەرێم. وام لێ دێت ڕۆژێک لەم سەحرای تەمەنە ناوی خۆم لێ جێ بمێنێ و ئیتر ببمە تارژەنی سەر باڵکۆنە ساردەکانی جەفا، ببمە تارژەنی ئاوێک لە کۆڵانەکانی گریاندا، ببمە تارژەنی ئاگرێک لە کەنارەکانی سووتاندا. دواجار ببمە تارژەنی خودایەکی مەینەت زەدە و هەراسان. خودایەک ئەوەندەی کەلاوەی لە ڕۆحی ئینسانەکاندا بینی، ئەوەندەی نیشتیمان بینی، لە چەقی شەڕگەکاندا، لە چەقی شەڕگەکاندا هەڕاج ئەکرێن. ئەوەندەی شەهید بینی نیشتیمان جێدێڵن و جانتاکایان پڕەکەن لە سەفەر. خودایەک هەموو ڕۆژێ لەبەردەم ئاوێنەی پەشیمانیدا تفێک لە چارەی خۆی ئەکا و ئەچێتە بەر قاپی هیجرەت و بۆنی گوڵی جێهێشتن ئەکات. ئایەتی سەرهەڵگرتن ئەنووسێتەوە. خودایەک پێش ئەوەی بڕوات هەورێک کە لە هەناسەی گوندێکی سووتاو بەجێماوە بە هەنسکەوە پێی ئەڵێت مەڕۆ. ئەگەر بڕۆی تۆ ڕۆحێک پەژموردە ئەکەیت. مەڕۆ. ئەگەر بڕۆی باخێک ئەکەیت بە گۆڕستان. لە نێوان مانگی ڕوانینی من و پەنجەرەکەی دڵی ئەودا تەمێک هەیە پڕە لە گۆرانی و ڕەنگ و بای سەحەر، پڕە لە هەناسەکانی تۆ خودا، پڕە لە ئاهی نیشتیمان، ئەی پڕ لە خۆم، ئەی پڕ لە قەسیدەی جاویدانی. درۆیە تۆ لە هەور ناچیت، تۆ لە ڕووبار ناچیت، درۆیە تۆ خۆت نیت، تۆ قەدەری منیت، تۆ کۆتایی ئاگرەکەی دڵی منیت. هەندێ مانگ کە هەڵدێن سەفەریان لێ ئەبارێت و هەندێ خۆر کە ئاوا ئەبن ماڵی دڵ خاپوور ئەکەن و هەندێ شاریش کە ئەبنە میوانی عاشقێ تا ئەبەد گوڵ ئەگرن وەی لە من وەی لە دڵم کە ئەمشەو لای سەفەری تۆیە خودا ئەمشەو دڵم لای گۆرانیە نەوتراوەکەی تۆیە ئەمشەو دڵم لەلای خۆتە کە لەگەڵ تەنیاییت لە بن داری حیکایەتێکدا ڕووتەبنەوە خودایە بە قەد نزیکیت لێمەوە ئەمشەو دڵم بدەرەوە خودایە هەست ئەکەم بەر شتێک ئەکەوم پێ ئەچێت سێبەرەکەی تۆ بێت چەند نزیکیت لێمەوە خودایە چەند نزیکیت خودایە ئەمشەو من تارژەنی بەر دەرگە و هەیوانەکەی تۆم مەڕۆ خودایە مەڕۆ ئەگەر بڕۆی تۆ ڕۆحێک پەژموردە ئەکەیت ئەگەر بڕۆی باخێک ئەکەیت بە گۆڕستان سەرەتای دیسەمبەری 2009 لاپەڕە 80. لاپەڕە 81 بەشێکی تر لە قەسیدەی تا ئەبەد چاوەڕێ هەمیشە نائومێد وەک چناری عاشقان. دڵی غەمگینم کەوتۆتە ڕووباری بێدەنگیتەوە و پێدەچێت تۆ هەر پایزان دەرکەویت. سەری داگیرساوم لە سینەی پڕ لە نووری تۆدا بەجێ ماوە و پێدەچێت تۆ هەر لە دەمی سەماکردنی باڵندەکاندا هەتاو هەڵکەیت. هاتم هەتا ئەو سەری دەشتەکانی یەقینت، هاتم هەتا سنوورەکانی گریانی تۆ، هەتا پڕبوون لە دەریای پەرستنی تۆ. هاتم و لە گۆرانێکی ناوەختە هاژەی گەیشتن بە تۆ بە گوڵی تۆ تاڤگەیەکیان لێ خوڵقاندم. هاتم و هەر هاتم و تا ئەبەد هەر هاتم و سێبەرەکەتم ڕاو کرد و کەچی نەگەیشتم بە خۆت. من شمشاڵی خەمێکی تۆ دەنگی بردووم. من لە کۆڵانی ئازارێکی تۆدا ماڵێکم هەیە لە شار. ئەوە ترێی ڕۆحی تۆیە لەگەڵ تەنیاییم پێ دەگات. ئەوە شەرابی ناوی تۆیە دڵی من ئەکاتە بادە. وەرە بچینەوە دەریا، ببینەوە بە یاوەری ئەو ئاگرەی لە دوورەوە بانگمان ئەکا. ئەو ئاگرەی بێهودە لە کۆڵانە غەمگینەکانی تۆدا ئەگەڕێت. ئەگەڕێت بۆ خاتری ئەوەی غەزەلێک لە مردن، چڵێک لە غوربەت، قەسیدەیەک لە شەوی کلارا، فەسڵێک لە بێزاری نیشتیمان داگیرسێنیت. ئاگرێکی چەند سەیرە ئەم دڵەی تۆ، چەندە مۆسیقای سووتان بژەنێت، نابێتەوە بە خۆڵەمێشی گۆرانی. تاڤگەیەکی چەند بێدار ئەم عەشقەی تۆ، ڕووبارێکی چەند بە شەوقە ئەم خەمەی تۆ، گیتارێکی چەند غەمگینە ئەم دەنگەی تۆ، ئەرخەوانێکی چەند بێنازە ئەم شارەی تۆ. وەرە بە سەوڵی بێدەنگی ئەم بەلەمە شکاوەی ژیان بخەینە ڕێ. من ئەزانم ڕۆژێک دێت خەیاڵ نغرۆ بێت، سەری شار سپی بێت و ژیانیش لە دەربەندی حەکایەتێ یان لە کێوی ڕۆمانێ گیر بخوات و من ئەزانم ئێوارەیەک لە دەرەوەی گوندەکەمان تەرمی مانگ ئەخەنە سەر پشتی ئەسپێک و ئیتر بۆ ئەبەد تریفە نابینین. من ئەزانیم بارانێک دێت لە یەکتری ئەپرسین ڕێگەی زەریا لە کوێیە. بە کراسی بایەکی تەڕەوە شوێن عیسایەکی بریندار ئەکەوین لە زەمەنێکدا ڕوونەبینەوە. لە زەمەنێکدا ڕووتەبینەوە مەرگ هەموو جوانیەکان بۆ خۆی ئەبات. لە زەمەنێکدا فێری خوێندنەوەی سپێتی ئەبین هەرچی ڕێگەکانی دنیایە ڕەش ئەچنەوە. لە زەمەنێکدا دەست دەبەین بۆ کریستاڵی عەشق کە ئیتر ڕۆژهەڵات خاڵی ئەبێت لە ئەفسانە، کە ئیتر ماچ کاڵ ئەبێتەوە، کە ئیتر تەمەن بەشی کۆکردنەوەی ئەو هەموو گوڵی ئازارەی ئینسان ناکات. کە ئیتر ناچینەوە سەر وێنەکانی خۆمان، کە ئیتر لە مێژوو ڕاکەین، جوگرافیای ئاسمان لە فڕین تێکەدەین. ماڵێکی چەند بێزارین ئێمە خودایە ماڵێکی چەند بێزارین ئێمە خوایە گەڕەکێکی چەند وێرانین ئێمە خوایە ژیانێکی چەند هەراسانین ئێمە خوایە هەموو ڕۆژە شەهیدێکمان جێمان دێڵێت هەموو بەیانێک ڕووباری خۆزگەیەکمان لە دەنگی شەڕ ڕاشڵەکێ هەموو نیوەڕۆیەک هەتاوی ئەڤینێکمان ئەکەوێتە خوارێ و تاریک ئەبین هێندە بە تەنافی گوناهدا شۆڕەبینەوە هەتا دەمەوبارانێک ئاوێکی زوڵاڵ بە خۆی و ئاوێنە تەڕەکانیەوە دێت و پێمانەڵێ گەر نەشتوانین دەرگاکان بکەینەوە هەر نەبێ وەرن ڕەسمی دەرگاکان بەکراوەیی بکێشین. جارێکی تر پەنجەرەکانی مناڵی بۆ گمەی کۆترەکانی ژیان بکەینەوە. وەرن ئومێدی هەورەکان تەسلیمی باران بکەینەوە. وەرن ببینەوە خۆمان، ئەم جەنگەڵە بکەینەوە بە گوڵجاری خۆشەویستی. وەرن ماڵی بێزاری چۆڵ بکەین. وەرن هەتا مردن ئەگاتە ئێرە، خۆمان پڕکەین لە جریوە. کۆتایی زستانی 2011 ی ئەدێلاید، ئوستوڕالیا. لاپەڕە 88. گەر ئەم بیستی چەند بریندارانە ئەدوێم. لاپەڕە 89. لەم دۆزەخەدا باوەشێک، لەم مەنفایەدا بارانێک، چەندین کتێبم کردەوە حەرفێک نەهاتە ژوورەوە هەناسەیەکی تۆی هەڵگرتبێ. ئەو هەموو قەسیدەیەم داخست ڕستەیەک پێی نەوتم شەو باش. دەرگا نەما نەینووسمەوە کەسێ خۆی نەکرد بە دڵما بۆنی عەترەکەی تۆی لێ بێت. زستان کۆچی سپی کرد و پایز لە غەریبی گەڕایەوە تۆ دیار نەبوویت ئەڵێن کتێبێک بەڕێوەیە دێت و چرای قسەکانی تۆ هەڵەکا ئەو دەمەی دائەگیرسێیت و ئەڵێیت تەفسیری خەونەکانی ئاسمان هەر بە خەیاڵی ئەستێرە ئەکرێت پێناسەی ئازارەکانی ڕووبار هەر لە دڵی ماسیەکاندا مەوجەدات ئەی ئەبێ من چەند لاپەڕە ڕەشکەمەوە هەتا بە ئاگرەکەی دڵ بڵێم خامۆش بە، هەتا بە گوڵێک بڵێم قۆپچەی کراسەکەت بترازێنە. ئاخۆ چەند هەناسەم ئەوێت هەتا ئەگەمە کەشتییەکی شکاوی کەنارەکانی دڵ. لەوێ عاشقێکی پەناهەندە نایەوێت حیکایەتی پیربوونی بەختەوەری بەسەرهاتی هەڵنووتانی ژیان لە مردن، چیرۆکی بوورانەوەی لێوێک لە ماچێکدا بۆ هیچ کەسێ بگێڕێتەوە و بڵێ من لێرە نیم، من لە کەستان ناچم، من شەقامێکی بێ خەڵکم، من لێرە نیم. دواجار ئەبێت چەند ئێوارەی تر لە خودا قەرز کەم هەتا ئەگەمە ئەو پەڵە چنارانەی لە دەرەوەی شوێن وەستاون. ئیتر دەستم لە دەستی زەمەن ببێتەوە و ئیتر بەیانیان لە ویتە ویتی گوڵ بە ئاگا بێم، ئیتر هەتا باران بژی منیش قەت خۆش نەکەمەوە. ئەمەیە ترسی پەڕینەوەی من لە ڕووبارێک کاتێ ئەگاتە کەناری تۆ وشک ئەبێت. ئەمەیە هەڵنەکردنی من لەگەڵ سێبەری قسەکانی ناو دڵی تۆ. ئەمەیە داستانی گەمارۆدانی شارەکەی دڵی من، باخچەکەی خەونی من، ماڵە پڕتەنیایەکەی شەوی من، ئێوارە غەمگینەکەی قەسیدەی من. من و تۆ، من و تۆ تازە مەحاڵە ڕوخساری ونبووی یەکتری لەم وێنە خۆڵەمێشەی ژیاندا بدۆزینەوە. تۆ کە ڕۆژێک گوێت لە دەفی سەفەر ژنەکاندا نەگرتووە. تۆ کە ڕۆژێ گوێت لە سەفەری دەفری تۆ کە ڕۆژێک گوێت لە دەفی سەفەر ژەنەکان نەگرتووە گوڵی چ خەونێک ئەخەیتە جانتاکەی منەوە من بەم باڵە بریندارەشەوە هێشتا فڕینم لێ ئەتکێ من ڕۆیشتم تا ئەبەد سەفەرم سەلامەت تا ئەبەد تەنیاییم پیرۆز تا ئەبەد بۆ تۆ کە هیچ کاممان نازانین لە کوێی دنیاداین گوێ ڕادێرە چەند بریندارانە ئەدوێم بەفری تەمەنم بۆ ئەوە سپی بوو هەتا دنیا هەمیشە ڕووناک بێت ئەگەر ڕۆژێک تۆشیان فڕێدایە باشووری زەمین لە کوچەیەکدا سەرنجم بدە چۆن هەمیشە بە نەزاکەتەوە لە دەوری مۆمێک یان چرایەکی شەرمن ئەگەڕێم بۆ خاتری ئەوەی کوژانەوە قەت ڕوونەدات نازانم قسەکەی مانگت دێتەوە یاد کە لە سەردانێکی ئاودا بە شەپۆلەکانی وتبوو کەسانێ هەن هەرگیز بیر لەوە ناکەنەوە لە ئێوارێکدا چەند کەس برسی ئەبن لە شەوێکدا چەند کەس بێ جێگەن بۆ خەو ئاخر من بیر لە بەردێکیش ئەکەمەوە کە شەو بە تەنیا لەو بنارە ڕۆژ ئەکاتەوە ئەمەیە گرفتی من لەگەڵ دنیا ئەمەیە گرفتی من لەگەڵ دنیا وەک باران تۆ درێژترین حیکایەتی من بوویت بەر لەوەی لەگەڵ باران بتگێڕمەوە بێباکانە خۆت لە ناو دێڕەکاندا سڕیەوە بێباکانە خۆتت جێهێشت بێباکانە خۆتت جێهێشت دەنگ دێ دەنگی ئاشوب هەندێک جارە پرسم گردون تۆ چیەکەیت من لە کوێی تۆدا وەستاوم کەی لە ئاگری شەڕەکانت دێیتە دەرێ گردون جاران من وامەزانی تۆ خودایت منداڵانەیان پرسی ئەم ئاسمانە لەسەر کام دەستی شین ڕاکشاوە؟ ئەم پرسی خودایە بۆچی ئێمە هەر لە خەیاڵدا جوانە چینەوە؟ ئەو دەمەشی کە ئەبینەوە بە خۆمان گورگ شەرمەزارەکەین. دواجارم پرسی هەتا کەی لەسەر خواردنی سێوێک ئاشوب ئەم زەمینە بخوات؟ لە جەنگەڵێکدا لەم گەردوونە تا بێداریەک خەریکی ژماردنی خۆی بێت مانای وایە شتێک هەیە ناتەواوە. لەم جەنگەڵە هەتا ژنێک مابێ و هەموو ڕۆژێک جەستەی بە چەقۆ ئەجنکراوی لە پەنجەرەی زیندانەکانی ڕۆحەوە نیشانی خوا بدات مانای وایە ئەم زەمینە هێشتا تاریکە تاریک بڕوانە بڕوانە هەموو تو لە ڕێیەکانی گوندەکەمان چۆن ئەچنەوە سەرێک گۆڕستان. هەست ڕاگرە، مردووەکان چەند بێباکانە خەریکی گەندەڵین، سەرنج بدە، لەم گەردوونە هەر بەتەنێ شاخ و ئەسپەکان ئەگێڵنێن. هەر بەتەنێ شاخ و ئەسپەکان ئەگلێن، شاخەوان و سوارەکانیش ئەبنە مۆمیا، جووڵەیەکیان لێوە نایە. بڕوانە، شاعیرێک چۆن ناسکی سەری ئەخوات. بە کەمێک ئاگرەوە، بە پێکێ سەبرەوە، هێندە لە ژێر درەختی بەردەم ئەم خەراباتە دانیشتم، چاوەڕوانیم لێ ئەتکێ، بووم بە گەڵا هەڵوەرین خەریکە ئەمکوژێ. ئەم تۆزە ئاگرەی لە تەمەنیش بەجێ ماوە، بەشی کردنەوەی یادێک ناکا. باڵندەیەکی سپی کە تۆزێک بۆشایی بە دەنووک هەڵگرتووە، دەرگای هەورێ کاتەوە و بەم بانگی شێوانی عەشقە، بەم فڕانی فڕانی گیانە. بەم بانگی شێوانی عەشقە، بەم فڕان فڕانی گیانە بانگم ئەکاتە ژوورەوە و وەک گۆرانییەکی ناوەخت لە خۆم و دەف و شەراب و چراکەی دەستم ئەڕوانێت. لای ئەم باڵندەیە من ئەبمە هەندێک. قسەی بەجێماو، یان لە کەسێک ئەچم دوا شەمەندەفەری نیوەشەو لە وێستگەیەکی چۆڵدا جێی هێشتبێ. ئەم باڵندەیە نازانێ من لە دڵما ڕووبارێکی نائومێد و سەدان پەپوولەی کوژراوی شەڕی نێوان خۆم و دنیام بۆ هێناوە. ئەمەیە چیرۆکی هەڵکەندنی دار پرتەقاڵی شار، دار چوالەکانی گەنجێتی، هەنارە گوڵبەدەمەکانی عەشق، لیمۆکانی تەمەن. لە بێستانە بێ مروەتەکانی ژیانی من، تەماشاکە لە چ شەڕێکدا دانیشتووین ئێمە. بڕوانە چۆن قەت بە یەکتری ناگەین من و تۆ. بە ڕوخسەتی گیا. هەمیشە هەست دەکەم لە دڵما هەرایەک هەیە، هەمیشە ئەبینم لە دەستما گەڵایەک هاتوچۆیەتی، هەمیشە ئەڵێم ئیتر لەمڕۆوە سۆز ئەدەم، دوکەڵی ژیان بنێم بە وەسوەسەی مردنەوە. ئیتر لە ئێوارەی ئەم شارەوە بڕیار ئەدەم دڵ بکەمە باخچە بۆ پیاسەی ئەو گوڵانەی قردێلەی خەندە لە قژی درەختە تاریکەکان ئەدەن. کەچی هێندە نابات هەموو خەونەکان ئەڕوخێن بەسەرما، هەموو پەنجەرەکان ئەشکێن، هەموو دەرگاکان ڕاکەن، هەموو سۆز و بەڵێنەکانم هاڕاکەن. ناچارم بە ڕوخسەتی گیا هەندێ پووشی دڵ کۆ کەمەوە و ئاگرێ بۆ خۆ گەرم کردنەوەی کەناریە تەزیوەکان بکەمەوە. پێیان بڵێم تەنها ئەو دەمە من تەنیا نیم کە لەگەڵ ئێوەدا ئەفڕم. ئەو دەمە من خۆمم کە گۆرانی بۆ ئێوە ئەڵێم. پێیان بڵێم تکایە جارێ لێرە بن لە ئاسمان تەنیایی بە ئێوەوە جوانە تکایە جارێ مەچنەوە سەر زەمین تکایە جارێ مەچنەوە سەر زەمین من کە لەسەر زەمینە بم تەنیام تکایە جارێ لێرە بن لە فڕیندا بن فڕین. سەرەتای جەنیوەری 2012 ئادێلاید باشووری زەمین لاپەڕە 102 لاپەڕە 103 لە شارەکانی جەمال غەمبار لە کتێبی نامبینیت چۆن پاییز ئەبمەوە لەو ڕێگەیە ئەو بارانەی نەمنووسیەوە ئەو قەسیدەی نەگریام تەمەن لەو ڕێیە هەڵوەڕی و دەستێک نەبوو کۆی کاتەوە تەمەن لەو ڕێیە ڕووت و قووت بارانێک نەبوو دایپۆشێ لەو ڕێگەیە سێبەرەکانی مناڵی هەموو پیر بوون لەو ڕێگەیە هەرچی لاولاوی مەراق بوو بە دیواری ژیانەوە نووسابوون ئەو ڕێگەیە نازی کەسی ناکێشا کەس جەفا کێشی کەس نەبوو کەس جەفا کێشی کەس نەبوو لەو ڕێگەیە لەو ڕێگەیە ڕۆژێک نیشتیمانم بینی ئەویش کەڵکەڵەی هیجرەتی کەوتبووە سەر ئەویش لەسەر ئاگر بوو بزانێ کۆڵانەکانی غەریبی کێی لێماوە لەسەر ئاگر بوو بزانێ لە کەلاوەکانی مەنفادا کێ ئاوێنەکەی خۆی بۆ ئەبەد لە تەنیایی هەڵەکێشێ نیشتمان بۆ شەوێک ئەگەڕا تیایدا بە چرا بڵێ تۆ لە ئاو جوانتریت ئەی میهرەبانتر لە خۆم من بە گۆرانە غەمگینەکانی تۆدا ئازانم ئێواران لەو ڕێگەیە چەند دەف ژەنی نائومێد گریان ئەگرن بە کۆڵەوە و لەگەڵ بێداری شەڕیانە چەند دڵ بە دیار نەگەیشتنی یارەوە ئەڕوخێن لە هەر تاریکیەکدا چەند ماسی هەڵات و دیپۆرتی ڕووبارەکانی خۆیان ئەکرێنەوە بەیانی بوو کە نیشتیمانم لەو ڕێگەیە بینی وەک باخێکی کۆسکەوتوو زۆر بێڕەنگ بوو تازە لە ئاوی نوێژێکی سپی هاتبووە دەرێ بەدەم لەرزی ئیمانەوە ئەیوت شارێک دوور بەلێم وریا بە دەستی وشەت بەر دەستی قسەم نەکەوێت وریا بە دەست نوێژی چاوەڕوانیم نەشکێنیت بەدەم لەرزی ئیمانەوە نیشتیمان ئەیپرسی ئەو هەموو قیامەتە بۆ سۆراغی منە یان بۆ کەوتنی ئەستێرەکانی غروری ئینسانە لەو ڕێگەیە ئەو هەموو خرۆشانە بۆ پێشوازی هیلالی عاشقانە یان بۆ کۆچی دارستانێکی غەمگینە بە باوەشێک چناری کوژراوە بەدەم ئیلهامی ئاوەوە ئەیپرسی تۆ چەند سەدەیە لەو ڕێگەیە ڕواویت چەند حکایەتت ماوە لەو ڕێگەوە تەواویان بکەیت؟ ئەی پێم ناڵێیت خودای تۆ لەو ڕێگەیە کێیە؟ من ئەموت لەوەتەی کەناری دڵم خەریکی پەرستنی بارانە سەرم لەو ڕێیە ڕواوە و چاوم لە قەنەفەی شەوەکانی نابێتەوە. سەرم لەو ڕێیە ڕواوە و چاوم لە فەنەری سەرم لەو ڕێیە ڕواوە و چاوم لە فەنەری شەوەکانی نابێتەوە. من ئەموت ڕۆژێک لەو ڕێگەیە ئەمرم و ئیتر زەنگیانەی ڕژاوی ژیانم پێکەوە ناکرێتەوە. ئەموت بەیانیەک دێت لەبەر تەرمی بیرەوەریەکانی من پاییز ئەتوانێ بەو ڕێیەدا بڕوات. ئەموت هەر لەو ڕێگەیە هەنارێکی ڕۆژهەڵاتی بەدەم کەوتنی باخچەوە لەسەر دیوارە سپیەکانی دڵم بە ڕەنگی خۆی ئەینووسێ ئای هەستت پێ ئەکەم ئەو دەمەی ئەبیتە باوەشێک ئەو دەمەی ئەبیتە باوەشێک تەم و لە بارانی جەستەما غەرق ئەبیت هەستت پێ ئەکەم ئەو شعرەی ئەبێتە سۆمای خەمێک و لە دیدەی منەوە دەئاڵێیت چۆن هەستت پێ نەکەم کە سێبەری فڕینت بەر هەر کوێیەکی خەیاڵم بکەوێت مانگ لەسەر مادە ئەگیرسێ و ئەبمە کتێبی ئاو و کەنارەکانی چاوەڕوانی ئەم خوێندنەوە چۆن هەستت پێ نەکەم ئەو دەمەی ئەمەوێت گوناهێک بشکێنم گوێ لە بێدەنگیت ئەگرم و هەرچی ناوتاق و بەرپەنجەرەی سەبری خۆمە پڕ ئەکەم لە ئینجانە شینەکانی غەریبی تۆ ئەی مەراقە تەنیاکەی من هەتا چەند مردنی تر هەتا چەند زەریای تر هەتا دارستانی چەند ئینتیزاری تر هەتا کاڵبوونەوەی چەند عشقی تر هەتا چەند تۆفانی تری ئیشتیاق هەتا چەند هەتا چەند ڕوخانی تر تۆ لەم خاچی بێدەنگێ نایتە خوارێ و بە قەڵەمی نوور خاڵێک لەسەر ڕوومەتی تەنیاییم ناکێشیت نیشتیمان بەدەم ئیلهامی ئاوەوە ئەیپرسی تۆ چەند سەدەیە لەو ڕێگەیە ڕواویت چەند حکایەتیت ماوە لەو ڕێگەیە تەواویان کەیت ئەی پێم ناڵیت خودای تۆ لەو ڕێگەیە کێیە منیش ئەموت زۆر حیکایەت و غەزەلم مابوون لەو ڕێگەیە تەواویان کەم پێشت ئەڵێم خوداکەی من کێیە ئەگەر چاوم بە چاوت کەوتەوە کۆتایی لاپەڕە 109 لاپەڕە 111 لە کتێبی نامبینیت چۆن پاییزە بەوە شارەکانی جەمال غەمبار لە باخچەی شاعیرێکدا لە باخچەی شاعیرێکدا کە باران ئەڕوێت، بێدەنگی لەسەر لەپی گەڵایەک فێری سەماکردن ئەبێت. ئەو دەمەشی لێوی درەختێک بەر سێوی گوناهێ ئەکەوێ، ماچ گوڵ ئەکات، تۆش ئەچیتەوە تەنیایی. لە باخچەی شاعیرێکدا کە گۆرانی ڕووئەدات، کە سەبا دەست ئەخاتە ناو دەستی و شەو بە دەم شعرەوە ئەچنەوە خەڵوەتی مۆسیقا، ئەو دەمە شتێک ئەبێتە ڕووبار و ژیان لەگەڵ خۆی ئەبات هەتا ئەو سەری تەنیایی، هەتا لێوارەکانی مردن ژیان ئەبات من ئەبات لە باخچەی ئەم شاعیرەدا هەموو ئازارەکان هی منن هەموو ئازارەکان لەوێ چرۆکەن ئەچنە پیاسە لەگەڵ ژنێک بە خەیاڵی گوڵدانەوە دەستی پەپولەیەک ئەگرن ژنێک لە بۆشاییدا بۆ دەنگی خۆی بۆ دەستەکانی خۆی بۆ چاوەکانی و بۆ ماچێک ئەگەڕێت کە تا ئەبەد هیچیان نادۆزێتەوە هیچیان. ژنێک لەسەر خەریتەی ژیان بوونی نییە و من لە خەیاڵ ئەیچنم. ژنێک هێشتا بە دیداری خودا، بە دیداری شەعر، بە دیداری خۆی نەگەیشتووە. هەر لەم باخچەیە هەموو مەراقەکان لەوێن. گۆرانی بۆ پیاوێک ئەڵێن، شوێنێکی ون کردووە. شوێنێک ڕەنگە لەوێ بێت لەناو ژوورەکانی خوادا. لە دەوارەکانی ئاخیرەت یان کەوتبێتە کۆشی گوڵێکەوە، ئەو دەمەی کەس بە کەس ناگات و ئەو دەمەی بێ مردن هەڵناکەین. ئەو دەمەی وەک گلەیی و بێزارەکانی نیشتیمان کەسێک گوێمان بۆ شل ناکات یان وەک هەڵڕژانی مەغریبەکانی گوێ دەریا بە کراسێکی پڕ لە نغرۆبوونی شکۆی ئینسانەوە فریا ناکەوین بگەڕێینەوە لای خۆمان ئەبینەوە بە هەڵم و فریا ناکەوین بگەڕێینەوە لای هەتاوە سپیەکەی جارانی ژیان. لە باخچەی شاعیرێکدا کە گریان ئەقەومێ هەموویان لەوێن، منداڵ و نەورەس و کوکوختی و گوڵ و عاشقان هەموو لەوێن. تۆ نەبیت هەموو لەوێن، تۆ نەبیت هەموو لەوێن. سێبەری هەموویان وان بە شوێن هەوری ویژدانی منەوە، ئاسمانی هەموویان لە دەوری ئەستێرەی مەراقێکی منە گەڕێن، وای لەم گریانەی لەم باخچەیە ئەقەومێ، وای لەم فڕینەی لەم باخچەیە بەشی هەموو کۆترەکان ناکا، وای لە دەفتەری خەیاڵی ئەم باخچەیە جێگەی ئەم هەموو سەفەر و سەرهەڵگرتنە پڕهەیبەتەی تێدا نابێتەوە. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر نەکرێت. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر بکرێت. لەم باخچەیە هەموو ڕۆژێک بارانێکی ناوەخت هەڵەکا و من ئەباتەوە لای بێدەنگی، ئەمباتەوە لای هەڵاتن. لە باخچەی شاعیرێکدا درەختێک هەمیشە وەک من ئەبارێت، درەختێک هەمیشە وەک مناڵ ئەگری و ئەڵێ بمدەنەوە، خەون و عەشق و گەڵای کچەکانم بدەنەوە. پیاسەکانم بدەنەوە، خاچەکەم بدەنەوە، پێکەڕژاوەکەی مەرگی خۆم و گوناهە جوانەکانم بدەنەوە. ناوی خۆمم بدەنەوە، ناوی خۆمم بدەنەوە. دواجار کۆڵانە خوێناویەکەی خۆمانم بدەنەوە، بمدەنەوە، هەموویانم بدەنەوە. هی خۆم بوون ئەو پەڵە هەورانەی ئێوارەیەک چوونە سەردانی دەریا و هەواڵی هەڵکردنی خەمێکیان بۆ کاپتنێکی تەنیا برد و لەوێ لەو کەناری تەما، لەوێ لە نێوانی دوو چاودا، لە بەینی دوو بەردی هەراساندا شەرحی هەموو دنیایان بۆ ئەهلی دانیشتوانی ناو ئاو کرد. لە باخچەی شاعیرێکدا حەوزێک هەیە پێی ئەڵێن حەوزی غەریبان، بە لێواری ئەم حەوزەوە سەوسەنی خەیاڵێک ڕواوە، شاعیر وەسیەتی خۆی بە خەتێکی نارنجی لەسەر ئەم سەوسەنە نووسیوە. ئەو دەڵێ، ئەگەر مردم لەسەر پەرژینی باخچەکە بنووسن، لە سەحرایەکی پڕ ناونیشاندا بە قەسیدەیەکی کتوپڕ، دڵێکی پەژموردە وەک بێهودەیی مانگ بە شەوقەوە لە لێدان کەوت. ئەو حەزی ئەکرد پێش مردن لە پەراوێزی بارانێکدا لە ڕووتبوونەوەی ڕۆحێکدا لەبەر هەتاوی حەقیقەت جارێکی تر دەستی بەر ڕوخساری ئاو بکەوێت تەوقەیەکی تر لەگەڵ هیلالی تەنیایی بکات حەزی ئەکرد سەرێ بکاتەوە بە هەواری ئەو گۆزە شکاوانەی لە سەحرای دڵ بەجێمابوون. لە باخچەی شاعێرێکدا کە غەریبێک لە دارلیمۆی عەقڵ نزیک دەبێتەوە پێی ئەڵێن وەرە ژوورێ ماڵەکە بە تۆ ڕووناکە. کە غەریبێک ئەیەوێت شەرحی جوانی لەسەر دیواری ژیان بنووسێت، مردن پێی ئەڵێت، چی لەوە جوانترە تۆ پێش من بکەویت و لەم سەفەرە بێهودەیە جانتایەکم بۆ بڕ بکەیت لە هەناسەی بێئومێدان. من لەوە زیاتر گۆرانی بۆ ڕۆژانێکی تر ناڵێم کە سەکۆی شارەکانم پڕەکەن لە قوڕی کاڵ بوونەوە، دەخیلتم ئەی شەقبوونی ڕۆح، ئەی دوا سەفەری جەستە، بەرەو ڕووتبوونەوەی سەرتاتەشۆرێکی ئاسوودە، دەخیلتم دەخیل. ئێرە خەرەندی غەریبانە، ئێرە خۆمم وەکو ئاگر بەربوومەتە دەنگی شەعر لە هاواری خۆمەوە ئاڵاوم. ئێرە خۆمم کەس دەنگی ئەوی تر نابیستێ، کەس ئاگای لە بارینی ئەوی تر نییە، کەس بە ڕێگاوە نییە بۆ لات، کەس ناچێتەوە سەر عەشقی ئەوی تر. کەس نییە مەرکانی کامەرانیت نیشان بدات، جامێ قسەی خۆشت بداتێ، دڵی شکاوی قەسیدەیەکت بداتەوە. دەخیلتم دەخیل ئەی بارێنی ڕۆح دەخیلتم دەخیل ئەی بارینی ڕۆح ئەی دەفتەری تەڕ بە شەوە باریوەکانی قەسیدە و کۆچ وەرن لێرەوە گوزەرکەن بەناو گومانێکی مندا بەناو پرتەقاڵێکی گەیوی خەمی مندا وەرن لێرەوە گوزەرکەن ئێرەی جوگرافیای دواسەفەری من ئێرەی جوگرافیای دواسەفەری من بە جاردانی مەرگی مندا بە ساراکەی پڕ مەقامی عەشقی مندا وەرن لێرەوە تێپەڕن بەناو میهری خودای مندا ئەو خودایی ڕۆژێک نییە لەو دیو ڕەنگە یاقوتەکانی ئێوارانەوە پێش ئەوەی من بیر لە خۆکوشتن کەمەوە ئەو ڕوخساری دەرنەخات و ئەو پێم نەڵێت هێشتا زووە بۆ خۆکوشتن هێشتا زووە بۆ گەڕانەوە بۆ لای من، هێشتا زووە بۆ پێچانەوەی هەواری تەریقەت، هێشتا زووە بۆ داخستنی پەنجەرەی دڵنەوایی بە ڕووی ژیاندا. لە باخچەی شاعیرێکدا کانییەک هەمیشە لە ناو شعردا دانیشێت، هەتاوێک هەمیشە خەریکی کۆکردنەوەی ئەو قسانەیە کە پاییز بۆ یادگار لە دڵی درەختێکدا جێیان دەهێڵێت، لە دڵی درەختێکدا جێیان دەهێڵێت. لە باخچەی شاعێرێکدا ئەستێرەش حیکایەتی خۆی هەیە ئەستێرە ئەگێڕێتەوە ئەڵێ شەوێک بە ڕووبارم گوت بگەڕێەوە بۆ ماڵی خۆت بگەڕێەوە بۆ سەرچاوە شەوێک بە مانگم گوت بگەڕێەوە ئەو دیو سنوور بچۆرەوە لای تریفە شەوێک بە نیشتیمانم گوت ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک بکاتەوە ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک ڕووناک بکاتەوە هەموو بە قسەی ئەستێرەیان کرد نیشتیمان نەبێت. نیشتیمان گوتی هەتا تۆ ئەستێرە بیت و هەتا تۆ لەو ئاسمانە ڕووتەوە گۆرانی بۆ غەریبی بڵێیت هەتا تۆ وەک مەیتەڕی ئەسپەکانی ناو هەور ڕۆژی دەیان لاپەڕە لە وەسفی سووتانی خۆتدا ڕەشکەیتەوە هەتا تۆ نەگەڕێیتەوە لای من تەسلیم بە گەڕەکی مۆم و بە کۆڵانی پەپوولە و بە شەقامی گیا و هەتا تەسلیم بە خۆم نەبیتەوە مۆمی ئیمانت لە کوێوە بۆم هەڵکەم مۆمی ئیمانت لە کوێوە بۆ هەڵکەم چۆن بە خودا بڵێم دەرگای ئەو شاخە بخەرە سەر پشت چۆن بە خودا بڵێم دەرگای ئەو شاخە بخەرە سەر پشت ئەو کێوە نیشانی موسا بدە هەتا منیش هاڕە بکەم گوڵی ئیمانت لە کوێیە لە کام ئینجانەی نورەوە بۆ بهێنم؟ لە باخچەی شاعیرێکدا هەتا تەڕبوونی باران هەر تۆی گێلاسی دڵی من لە باخچەی شاعیرێکدا هەتا تەڕبوونی باران هەر تۆی گێلاسی دڵی من هەتا ڕاوەستانی ڕووبار هەر تۆی غەزەلی پڕ شەوقی ڕۆحی من هەتا گەڕانەوەی مەسیح بۆ سەرزەمینی پڕ گوناه هەر تۆی خودای من هەتا پڕبوون لە سەمای وشە لە عەتری گۆرانی هەتا نووسینەوەی دەریا لە دەفتەری عاشقاندا هەر بەتەنیا هەتاوی ئەڤینی تۆیە ئەم کاتەوە بە ڕووناکی ئەم کاتەوە بە بلوری شارێک بۆ داگیرسانی شەوی ئەو کچە نائومێدانەی تەنیایی دڵی شکاندوون ساڵەکانی پێکەنین بەجێی هێشتوون. ئەو کچانەی بە کراسی بارانەوە دەرەکەون، ئەو کچانەی هەمیشە حەزیان لە بارینە و هەورێکی عاشق نییە دەستیان بگرێت هەتا کەنارەکانی غەمگینی ئەوان، هەتا خۆت، هەتا لێواری حەقیقەتی خۆت، هەر تۆی دوایەمین سپێدەی ڕۆژەکانی من، هەر تۆی دوایەمین ئاگر و دوایەمین کوژانەوەی دڵی من. سڵاوت لێبێت ئەی یەکەمین گوڵی گریاوی باخچە پێش هەڵوەرین، دروود بۆ گیانی نازدارت ئەی یەکەمین باڵندەی کوژراوی باخچە پێش فڕین، سڵاو لە تۆش ئەی هەناری ڕۆح، ئەو دەمەی من وەک سێو لەت لەت ئەکرێم و ناتوانم توێکڵەکەم ئەو دەمەی من وەک سێو لەت لەت ئەکرێم و نازانم توێکڵەکانم فڕێ ئەدرێنە کام سەرە نوێڵێکی ژیان. سڵاو ئەی هەناری دڵ، ئەو بەیانیەی دەستێکی پڕ ڕەشەبا دێت و ئەتباتە دەرەوەی باخچە بۆ هەڵوەرین. سڵاو ئەی ڕووباری نائومێدی ئەو ئێوارەی قەسیدەیەکی عاشق لەم باخچەیە یاخی ئەبێ و هەتا مردن لە شەپۆلەکانی تۆدا دانیشێ. لە باخچەی شاعیرێکدا ئێواران فانۆسێک دەنگی دێ، ئێواران مۆمێک گلەیی لە بەختی خۆی ئەکات، ئێواران هەموومان ئەبینەوە بە قوڕی خۆشکراو بۆ گۆزەی خەیاڵێک. ئێواران بۆ شتنەوەی درۆکانمان هەموومان لە داری ترس دەئاڵێین. دەست بە بێدەنگیەوە ئەگرین بەخوا ئەڵێین بمان بەرەوە بۆ مەملەکەتی ڕووتبوونەوە بمان بەرەوە بۆ سپێتی بمان دەرە دەست گەڕیدەیەکی بەهەشت بۆ ئەوەی لە فڕینمان هەڵکێشێت بۆ ئەوەی تاوێ لە ئاشوبەکانی زەمین دوورمان خاتەوە ئێواران بەتەنیا لە باخچەکەدا نهێنیەک هەڵەکەنم بەتەنیا لە باخچەکەدا کۆتایی دنیا بینم کۆتایی هەڵکردنی بارانێک بینم لەگەڵ حوزنا هەڵئەنیشێت ئەم باخچەیە زۆر تەنیایە ڕۆژێک لە ستایشی ئەم باخچەیەدا هەمومان تووشی هەڵوەری نەبین ئەو دەمەشی بستێک وەفا نامێنێت خەونی خۆشی تیا ببینین ئەو دەمەشی ڕێگەکانی ویژدان ونمان ئەکەن و مەرەکەبی بێمروەتی ئەڕژێتە سەر دەفتەرەکانی ئەوین ئەو دەمە هەمومان هەوڵەدەین ببینەوە بە داری سێو ببینەوە بە کۆمەڵێ تەیری گوناح هەتا مردن مەحکوم بین هەتا مردن مەحکوم بین بمانەوە لەسەر دارتەلەکانی ژیان. لەم باخچەیە هەموو ڕۆژێک پەپوولەیەک دێت و ماچێک لەسەر تەماشای درەختێک جێهێڵێت بۆ ئەوەی بە گەڵا عاشقەکان بڵێت غەریبێک بە خۆی و باوەشێک حیکایەتی سەیرەوە غەریبێک بە خۆی و باوەشێک بەردی نزاوە غەریبێک بە خۆی و بە دەفێکی لە خۆی غەریبترە لێرەوە تێپەڕیوە و کەمێک لە ئاگری دڵی لێرە لەم باخچەیە غەمگینە جێهێشتووە. من ئەو ئاگرە ئەکەمە دەلیلی ڕێگەکانی تەنیاییم و بەو ئاگرە ئەچمەوە یادی ئەو نەورەسە یادی ئەو نەورەسە عاشقانەی ئەو دەمەی باوەشیان بە یەکتردا ئەکرد ئەبوون بە تەمی قەسیدە و لە کەناری خەمێکدا ئەنیشتنەوە ئەبوون بە ئاوی سەفەر و لە ڕووباری نیشتیمان هەڵئەهاتن ئەبوون بە هەوری گریان و لە تەنیایی ئێوارەی هەمووماندا ئاڵان ئەم باخچەیە زمانی خۆی هەیە ئەم باخچەیە زمانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو هەنارە چۆن ئەچوونەوە سەر شار پایزی ئەم باخچەیە دیوانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو خەزانە چۆن خۆیان لە گۆرانی هەڵەکێشا هەڵەکێشا پایز و زستانی 2011 ئەدێلایت دوانامەی گابرێل مارکیز بۆ هاوڕێکانی سەرچاوە سایتی دەنگەکان 25 دیسەمبەری 2010 کۆتایی لاپەڕە 137. گەر ئەمبیستی چەند بریندارانە ئەدوێم لاپەڕە 89. لەم دۆزەخەدا باوەشێک لەم مەنفایەدا بارانێک چەندین کتێبم کردەوە حەرفێک نەهاتە ژوورەوە هەناسەیەکی تۆی هەڵگرتبێ ئەو هەموو قەسیدەیەم داخست ڕستەیەک پێی نەوتم شەو باش دەرگا نەما نەینووسمەوە کەسێ خۆی نەکرد بە دڵما بۆنی عەترەکەی تۆی لێبێت زستان کۆچی سپی کرد و پایز لە غەریبی گەڕایەوە تۆ دیار نەبوویت ئەڵێن کتێبێک بەڕێوەیە دێت و چرای قسەکانی تۆ هەڵەکا ئەو دەمەی دائەگیرسێیت و ئەڵێیت تەفسیری خەونەکانی ئاسمان هەر بە خەیاڵی ئەستێرە ئەکرێت پێناسەی ئازارەکانی ڕووبار هەر لە دڵی ماسیەکاندا مەوجەدات ئەی ئەبێ من چەند لاپەڕە ڕەشکەمەوە هەتا بە ئاگرەکەی دڵ بڵێم خامۆش بە. هەتا بە گوڵێک بڵێم قۆپچەی کراسەکەت بترازێنە. ئاخۆ چەند هەناسەم ئەوێت هەتا ئەگەمە کەشتییەکی شکاوی کەنارەکانی دڵ. لەوێ عاشقێکی پەناهەندە نایەوێت حیکایەتی پیربوونی بەختەوەری بەسەرهاتی هەڵنووتانی ژیان لە مردن، چیرۆکی بوورانەوەی لێوێک لە ماچێکدا بۆ هیچ کەسێ بگێڕێتەوە و بڵێ من لێرە نیم، من لە کەستان ناچم، من شەقامێکی بێ خەڵکم، من لێرە نیم. دواجار ئەبێت چەند ئێوارەی تر لە خودا قەرز کەم هەتا ئەگەمە ئەو پەڵە چنارانەی لە دەرەوەی شوێن وەستاون. ئیتر دەستم لە دەستی زەمەن ببێتەوە و ئیتر بەیانیان لە ویتە ویتی گوڵ بە ئاگا بێم، ئیتر هەتا باران بژی منیش قەت خۆش نەکەمەوە. ئەمەیە ترسی پەڕینەوەی من لە ڕووبارێک کاتێ ئەگاتە کەناری تۆ وشک ئەبێت. ئەمەیە هەڵنەکردنی من لەگەڵ سێبەری قسەکانی ناو دڵی تۆ. ئەمەیە داستانی گەمارۆدانی شارەکەی دڵی من، باخچەکەی خەونی من، ماڵە پڕتەنیایەکەی شەوی من، ئێوارە غەمگینەکەی قەسیدەی من. من و تۆ، من و تۆ تازە مەحاڵە ڕوخساری ونبووی یەکتری لەم وێنە خۆڵەمێشەی ژیاندا بدۆزینەوە. تۆ کە ڕۆژێک گوێت لە دەفی سەفەر ژنەکاندا نەگرتووە. تۆ کە ڕۆژێ گوێت لە سەفەری دەفری تۆ کە ڕۆژێک گوێت لە دەفی سەفەر ژەنەکان نەگرتووە، گوڵی چ خەونێک ئەخەیتە جانتاکەی منەوە؟ من بەم باڵە بریندارەشەوە هێشتا فڕینم لێ ئەتکێ. من ڕۆیشتم تا ئەبەد سەفەرم سەلامەت، تا ئەبەد تەنیاییم پیرۆز، تا ئەبەد. بۆ تۆ کە هیچ کاممان نازانین لە کوێی دنیاداین. گوێ ڕادێرە، چەند بریندارانە ئەدوێم. بەفری تەمەنم بۆ ئەوە سپی بوو، هەتا دنیا هەمیشە ڕووناک بێت. ئەگەر ڕۆژێک تۆشیان فڕێدایە باشووری زەمین، لە کوچەیەکدا سەرنجم بدە، چۆن هەمیشە بە نەزاکەتەوە لە دەوری مۆمێک یان چرایەکی شەرمن ئەگەڕێم. بۆ خاتری ئەوەی کوژانەوە قەت ڕوونەدات، نازانم قسەکەی مانگت دێتەوە یاد کە لە سەردانێکی ئاودا بە شەپۆلەکانی وتبوو، کەسانێ هەن هەرگیز بیر لەوە ناکەنەوە لە ئێوارێکدا چەند کەس برسی ئەبن. لە شەوێکدا چەند کەس بێ جێگەن بۆ خەو. ئاخر من بیر لە بەردێکیش ئەکەمەوە کە شەو بە تەنیا لەو بنارە ڕۆژ ئەکاتەوە. ئەمەیە گرفتی من لەگەڵ دنیا. ئەمەیە گرفتی من لەگەڵ دنیا. وەک باران تۆ درێژترین حیکایەتی من بوویت، بەر لەوەی لەگەڵ باران بتگێڕمەوە، بێباکانە خۆت لە ناو دێڕەکاندا سڕیەوە. بێباکانە خۆتت جێهێشت، بێباکانە خۆتت جێهێشت. دەنگ دێ، دەنگی ئاشوب. هەندێک جار ئەپرسم، گەردوون تۆ چی ئەکەیت، من لە کوێی تۆدا وەستاوم، کەی لە ئاگری شەڕەکانت دێیتە دەرێ؟ گەردوون، جاران من وامەزانی تۆ خودایت. منداڵانە ئەمپرسی ئەم ئاسمانە لەسەر کام دەستی شین ڕاکشاوە؟ ئەمپرسی خودایە بۆچی ئێمە هەر لە خەیاڵدا جوانە چینەوە؟ ئەو دەمەشی کە ئەبینەوە بە خۆمان گورگ شەرمەزارەکەین. دواجار ئەمپرسی هەتا کەی لەسەر خواردنی سێوێک ئاشوب ئەم زەمینە بخوات؟ لە جەنگەڵێکدا، لەم گەردوونە تا بێدارییەک خەریکی ژماردنی خۆی بێت مانای وایە شتێک هەیە ناتەواوە. لەم جەنگەڵە هەتا ژنێک مابێ و هەموو ڕۆژێک جەستەی بە چەقۆ ئەجنکراوی هەتا ژنێک مابێ و هەموو ڕۆژێک جەستەی بە چەقۆ ئەجنکراوی لە پەنجەرەی زیندانەکانی ڕۆحەوە نیشانی خوا بدات مانای وایە ئەم زەمینە هێشتا تاریکە تاریک بڕوانە بڕوانە هەموو توولە ڕێیەکانی گوندەکەمان چۆن ئەچنەوە سەر یەک گۆڕستان. هەست ڕاگرە، مردووەکان چەند بێبەکانە خەریکی گەندەڵین، سەرنج بدە، لەم گەردوونە هەر بە تەنێ شاخ و ئەسپەکان ئەگلێن، شاخەوان و سوارەکانیش ئەبنە مۆمیا، جووڵەیەکیان لێوە نایە. بڕوانە، شاعیرێک چۆن ناسکی سەری ئەخوات. بە کەمێک ئاگرەوە، بە پێکێ سەبرەوە، هێندە لە ژێر درەختی بەردەم ئەم خەراباتە دانیشتم، چاوەڕوانیم لێ ئەتکێ، بووم بە گەڵا هەڵوەرین خەریکە ئەمکوژێ. ئەم تۆزە ئاگرەی لە تەمەنیش بەجێ ماوە، بەشی کردنەوەی یادێک ناکا. باڵندەیەکی سپی کە تۆزێک بۆشایی بە دەنووک هەڵگرتووە، دەرگای هەورێ کاتەوە و بەم بانگی شێوانی عەشقە، بەم فڕانفڕانی گیانە بانگم ئەکاتە ژوورەوە و وەک گۆرانییەکی ناوەخت لە خۆم و دەف و شەراب و چراکەی دەستم ئەڕوانێت. لای ئەم باڵندەیە من ئەبمە هەندێک قسەی بەجێماو، یان لە کەسێک ئەچم دوا شەمەندەفەری نیوەشەو لە وێستگەیەکی چۆڵدا جێی هێشتبێ. ئەم باڵندەیە نازانێ من لە دڵما ڕووبارێکی نائومێد و سەدان پەپوولەی کوژراوی شەڕی نێوان خۆم و دنیام بۆ هێناوە. ئەمەیە چیرۆکی هەڵکەندنی دارپرتەقاڵی شار. دارچوالەکانی گەنجێتی، هەنارە گوڵبەدەمەکانی عەشق، لیمۆکانی تەمەن. لە بێستانە بێ مروەتەکانی ژیانی من، تەماشاکە لە چ شەڕێکدا دانیشتووین ئێمە. بڕوانە چۆن قەت بە یەکتری ناگەین من و تۆ. بە ڕوخسەتی گیا. هەمیشە هەست دەکەم لە دڵما هەرایەک هەیە، هەمیشە ئەبینم لە دەستما گەڵایەک هاتوچۆیەتی، هەمیشە ئەڵێم ئیتر لەمڕۆوە سۆز ئەدەم، دوکەڵی ژیان بنێم بە وەسوەسەی مردنەوە. ئیتر لە ئێوارەی ئەم شارەوە بڕیار ئەدەم دڵ بکەمە باخچە بۆ پیاسەی ئەو گوڵانەی قردێلەی خەندە لە قژی درەختە تاریکەکان ئەدەن. کەچی هێندە نابات، کەچی هێندە نابات هەموو خەونەکان ئەڕوخێن بەسەرما، هەموو پەنجەرەکان ئەشکێن، هەموو دەرگاکان ڕاکەن، هەموو سۆز و بەڵێنەکانم هاڕاکەن. ناچارم بە ڕوخسەتی گیا هەندێ پووشی دڵ کۆ کەمەوە و ئاگرێ بۆ خۆ گەرم کردنەوەی کەناریە تەزیوەکان بکەمەوە. پێیان بڵێم تەنها ئەو دەمە من تەنیا نیم کە لەگەڵ ئێوەدا ئەفڕم. ئەو دەمە من خۆمم کە گۆرانی بۆ ئێوە ئەڵێم. پێیان بڵێم تکایە جارێ لێرە بن لە ئاسمان تەنیایی بە ئێوەوە جوانە تکایە جارێ مەچنەوە سەر زەمین من کە لەسەر زەمینە بم تەنیام تکایە جارێ لێرە بن لە فڕیندا بن فڕین. سەرەتای جەنیوەری 2012 ئادێلاید باشووری زەمین لاپەڕە 102. لاپەڕە 103 لە شارەکانی جەمال غەمبار لە کتێبی نامبینیت چۆن پاییز ئەبمەوە لەو ڕێگەیە ئەو بارانەی نەمنووسییەوە ئەو قەسیدەی نەگریام تەمەن لەو ڕێیە هەڵوەڕی و دەستێک نەبوو کۆی کاتەوە تەمەن لەو ڕێیە ڕووت و قووت بارانێک نەبوو دایپۆشێ. لەو ڕێگەیە سێبەرەکانی مناڵی هەموو پیر بوون. لەو ڕێگەیە هەرچی لاولاوی مەراق بوو بە دیواری ژیانەوە نووسابوون. ئەو ڕێگەیە نازی کەسی ناکێشا، کەس جەفا کێشی کەس نەبوو. کەس جەفا کێشی کەس نەبوو لەو ڕێگەیە. لەو ڕێگەیە ڕۆژێک نیشتیمانم بینی ئەویش کەڵکەڵەی هیجرەتی کەوتبووە سەر، ئەویش لەسەر ئاگر بوو بزانێ کۆڵانەکانی غەریبی کێی لێ ماوە. لەسەر ئاگر بوو بزانێ لە کەلاوەکانی مەنفادا کێ ئاوێنەکەی خۆی بۆ ئەبەد لە تەنیایی هەڵەکێشێ. نیشتیمان بۆ شەوێک ئەگەڕا تیایدا بە چرا بڵێ تۆ لە ئاو جوانتریت، ئەی میهرەبانتر لە خۆم. من بە گۆرانە غەمگینەکانی تۆدا ئەزانم ئێواران لەو ڕێگەیە چەند دەف ژەنی نائومێد گریان ئەگرن بە کۆڵەوە و لەگەڵ بێداری شەڕیانە چەند دڵ بە دیار نەگەیشتنی یارەوە ئەڕوخێن. لە هەر تاریکییەکدا چەند ماسی هەڵاتوو دیپۆرتی ڕووبارەکانی خۆیان ئەکرێنەوە. بەیانی بوو کە نیشتیمانم لەو ڕێگەیە بینی وەک باخێکی کۆسکەوتوو زۆر بێ ڕەنگ بوو تازە لە ئاوی نوێژێکی سپی هاتبووە دەرێ بەدەم لەرزی ئیمانەوە ئەیوت شارێک دوور بە لێم وریا بە دەستی وشەت بەر دەستی قسەم نەکەوێت وریا بە دەست نوێژی چاوەڕوانیم نەشکێنیت بەدەم لەرزی ئیمانەوە نیشتیمان ئەیپرسی ئەو هەموو قیامەتە بۆ سۆراغی منە یان بۆ کەوتنی ئەستێرەکانی غروری ئینسانە لەو ڕێگەیە؟ ئەو هەموو خرۆشانە بۆ پێشوازی هیلالی عاشقانە یان بۆ کۆچی دارستانێکی غەمگینە بە باوەشێک چناری کوژراوە؟ بەدەم ئیلهامی ئاوەوە ئەیپرسی تۆ چەند سەدەیە لەو ڕێگەیە ڕواویت؟ چەند حیکایەتت ماوە لەو ڕێگەوە تەواویان بکەیت؟ ئەی پێم ناڵێیت خودای تۆ لەو ڕێگەیە کێیە؟ منم وت لەوەتەی کەناری دڵم خەریکی پەرستنی بارانە سەرم لەو ڕێیە ڕواوە و چاوم لە فەنەری شەوەکانی نابێتەوە من ئەموت ڕۆژێک لەو ڕێگەیە ئەمرم و ئیتر زەنگیانەی ڕژاوی ژیانم پێکۆ ناکرێتەوە ئەموت بەیانیەک دێت لەبەر تەرمی بیرەوەریەکانی من پاییز ئەتوانێ بەو ڕێیەدا بڕوات ئەموت هەر لەو ڕێگەیە هەنارێکی ڕۆژهەڵاتی بەدەم کەوتنی باخچەوە لەسەر دیوارە سپیەکانی دڵم بە ڕەنگی خۆی ئەینووسێ ئای هەستت پێ ئەکەم ئەو دەمەی ئەبیتە باوەشێک ئەو دەمەی ئەبیتە باوەشێک تەم و لە بارانی جەستەما غەرق ئەبیت هەستت پێ ئەکەم ئەو شعرەی ئەبێتە سۆمای خەمێک و لە دیدەی منەوە دەئاڵێیت چۆن هەستت پێ نەکەم کە سێبەری فڕینت بەر هەر کوێیەکی خەیاڵم بکەوێت؟ مانگ لە سەرما دائەگیرسێ و ئەبمە کتێبی ئاو و کەنارەکانی چاوەڕوانی ئەمخوێننەوە. چۆن هەستت پێ نەکەم؟ ئەو دەمەی ئەمەوێت گوناهێک بشکێنم، گوێ لە بێدەنگیت ئەگرم و هەرچی ناو تاق و بەر پەنجەرەی سەبری خۆمە پڕ ئەکەم لە ئینجانە شینەکانی غەریبی تۆ. ئەی مەراقە تەنیاکەی من! هەتا چەند مردنی تر؟ هەتا چەند زەریای تر؟ هەتا دارستانی چەند ئینتیزاری تر؟ هەتا کاڵبوونەوەی چەند عشقی تر هەتا چەند تۆفانی تری ئیشتیاق هەتا چەند هەتا چەند ڕووخانی تر تۆ لەم خاچی بێدەنگێ نایتە خوارێ و بە قەڵەمی نوور خاڵێک لەسەر ڕوومەتی تەنیاییم ناکێشیت نیشتیمان بەدەم ئیلهامی ئاوەوە ئەیپرسی تۆ چەند سەدەیە لەو ڕێگەیە ڕواویت چەند حیکایەتیت ماوە لەو ڕێگەیە تەواویان کەیت ئەی پێم ناڵیت خودای تۆ لەو ڕێگەیە کێیە منیش ئەموت زۆر حیکایەت و غەزەلم مابوون لەو ڕێگەیە تەواویان کەم پێشت ئەڵێم خوداکەی من کێیە ئەگەر چاوم بە چاوت کەوتەوە کۆتایی لاپەڕە 109 لاپەڕە 111 لە کتێبی نامبینیت چۆن پاییزەبمەوە شارەکانی جەمال غەمبار لە باخچەی شاعیرێکدا لە باخچەی شاعیرێکدا کە باران ئەڕوێت، بێدەنگی لەسەر لەپی گەڵایەک فێری سەماکردن ئەبێت. ئەو دەمەشی لێوی درەختێک بەر سێوی گوناهێ ئەکەوێ، ماچ گوڵ ئەکات، تۆش ئەچیتەوە تەنیایی. لە باخچەی شاعیرێکدا کە گۆرانی ڕووئەدات، کە سەبا دەست ئەخاتە ناو دەستی و شەو بە دەم شعرەوە ئەچنەوە خەڵوەتی مۆسیقا، ئەو دەمە شتێک ئەبێتە ڕووبار و ژیان لەگەڵ خۆی ئەبات هەتا ئەو سەری تەنیایی، هەتا لێوارەکانی مردن ژیان ئەبات، من ئەبات. لە باخچەی ئەم شاعیرەدا هەموو ئازارەکان هی منن. هەموو ئازارەکان لەوێ چرۆکەن، ئەچنە پیاسە لەگەڵ ژنێک بە خەیاڵی گوڵدانەوە دەستی پەپوولەیەک ئەگرن. ژنێک لە بۆشاییدا بۆ دەنگی خۆی، بۆ دەستەکانی خۆی، بۆ چاوەکانی و بۆ ماچێک ئەگەڕێت کە تا ئەبەد هیچیان نادۆزێتەوە، هیچیان. ژنێک لەسەر خەریتەی ژیان بوونی نییە و من لە خەیاڵ ئەیچنم. ژنێک هێشتا بە دیداری خودا، بە دیداری شەعر، بە دیداری خۆی نەگەیشتووە. هەر لەم باخچەیە هەموو مەراقەکان لەوێن. گۆرانی بۆ پیاوێک ئەڵێن، شوێنێکی ون کردووە. شوێنێک ڕەنگە لەوێ بێت لەناو ژوورەکانی خوادا. لە دەوارەکانی ئاخیرەت یان کەوتبێتە کۆشی گوڵێکەوە، ئەو دەمەی کەس بە کەس ناگات و ئەو دەمەی بێ مردن هەڵناکەین. ئەو دەمەی وەک گلەیی و بێزارەکانی نیشتیمان کەسێک گوێمان بۆ شل ناکات، یان وەک هەڵڕژانی مەغریبەکانی گوێ دەریا بە کراسێکی پڕ لە نغرۆبوونی شکۆی ئینسانەوە فریا ناکەوین بگەڕێینەوە لای خۆمان، ئەبینەوە بە هەڵم و فریا ناکەوین بگەڕێینەوە لای هەتاوە سپیەکەی جارانی ژیان. لە باخچەی شاعیرێکدا کە گریان ئەقەومێ هەموویان لەوێن، منداڵ و نەورەس و کوکوختی و گوڵ و عاشقان هەموو لەوێن. تۆ نەبیت هەموو لەوێن، تۆ نەبیت هەموو لەوێن. سێبەری هەموویان وان بە شوێن هەوری ویژدانی منەوە، ئاسمانی هەموویان لە دەوری ئەستێرەی مەراقێکی من ئەگەڕێن، وای لەم گریانەی لەم باخچەیە ئەقەومێ، وای لەم فڕینەی لەم باخچەیە بەشی هەموو کۆترەکان ناکا، وای لە دەفتەری خەیاڵی ئەم باخچەیە جێگەی ئەم هەموو سەفەر و سەرهەڵگرتنە پڕ هەیبەتەی تێدا نابێتەوە. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر نەکرێت. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر بکرێت. لەم باخچەیە هەموو ڕۆژێک بارانێکی ناوەخت هەڵەکا و من ئەباتەوە لای بێدەنگی، ئەمباتەوە لای هەڵاتن. لە باخچەی شاعیرێکدا درەختێک هەمیشە وەک من ئەبارێت، درەختێک هەمیشە وەک مناڵ ئەگری و ئەڵێ بمدەنەوە، خەون و عەشق و گەڵای کچەکانم بدەنەوە، پیاسەکانم بدەنەوە، خاچەکەم بدەنەوە، پێکەڕژاوەکەی مەرگی خۆم و گوناهە جوانەکانم بدەنەوە. ناوی خۆمم بدەنەوە، ناوی خۆمم بدەنەوە. دواجار کۆڵانە خوێناویەکەی خۆمانم بدەنەوە، بمدەنەوە، هەموویانم بدەنەوە. هی خۆم بوون ئەو پەڵە هەورانەی ئێوارەیەک چوونە سەردانی دەریا و هەواڵی هەڵکردنی خەمێکیان بۆ کاپتنێکی تەنیا برد و لەوێ لەو کەناری تەما، لەوێ لە نێوانی دوو چاودا، لە بەینی دوو بەردی هەراساندا شەرحی هەموو دنیایان بۆ ئەهلی دانیشتوانی ناو ئاو کرد. لە باخچەی شاعیرێکدا حەوزێک هەیە پێی ئەڵێن حەوزی غەریبان، بە لێواری ئەم حەوزەوە سەوسەنی خەیاڵێک ڕواوە، شاعیر وەسیەتی خۆی بە خەتێکی نارنجی لەسەر ئەم سەوسەنە نووسیوە. ئەو دەڵێ، ئەگەر مردم لەسەر پەرژینی باخچەکە بنووسن، لە سەحرایەکی پڕ ناونیشاندا بە قەسیدەیەکی کتوپڕ، دڵێکی پەژموردە وەک بێهودەیی مانگ بە شەوقەوە لە لێدان کەوت. ئەو حەزی ئەکرد پێش مردن لە پەراوێزی بارانێکدا لە ڕووتبوونەوەی ڕۆحێکدا لەبەر هەتاوی حەقیقەت جارێکی تر دەستی بەر ڕوخساری ئاو بکەوێت تەوقەیەکی تر لەگەڵ هیلالی تەنیایی بکات حەزی ئەکرد سەرێ بکاتەوە بە هەواری ئەو گۆزە شکاوانەی لە سەحرای دڵ بەجێ مابوون. لە باخچەی شاعیرێکدا کە غەریبێک لە دارلیمۆی عەقڵ نزیک دەبێتەوە، پێی ئەڵێن وەرە ژوورێ ماڵەکە بە تۆوە ڕووناکە. کە غەریبێک ئەیەوێت شەرحی جوانی لەسەر دیواری ژیان بنووسێت، مردن پێی ئەڵێت چی لەوە جوانترە تۆ پێش من بکەویت و لەم سەفەرە بێهودەیە جانتایەکم بۆ بڕ بکەیت لە هەناسەی بێئومێدان. من لەوە زیاتر ناتوانم خۆم بە هیچەوە خەریک کەم. من لەوە زیاتر گۆرانی بۆ ڕۆژانێکی تر ناڵێم کە سەکۆی شارەکانم پڕک ئەکەن لە قوڕی قاڵبوونەوە. من لەوە زیاتر گۆرانی بۆ ڕۆژانێکی تر ناڵێم کە سەکۆی شارەکانم پڕ ئەکەن لە قوڕی کاڵبوونەوە. دەخیلتم ئەی شەقبوونی ڕۆح، ئەی دوا سەفەری جەستە، بەرەو ڕووتبوونەوەی سەرتاتەشۆرێکی ئاسوودە، دەخیلتم دەخیل. ئێرە خەرەندی غەریبانە، ئێرە خۆمم، وەکو ئاگر بەربوومەتە دەنگی شەعر، لە هاواری خۆمەوە ئاڵاوم. ئێرە خۆمم، کەس دەنگی ئەوی تر نابیستێ، کەس ئاگای لە بارینی ئەوی تر نییە، کەس بە ڕێگاوە نییە بۆ لات، کەس ناچێتەوە سەر عەشقی ئەوی تر. کەس نییە مەرکانەی کامەرانیت نیشان بدات، جامێ قسەی خۆشت بداتێ، دڵی شکاوی قەسیدەیەکت بداتەوە. دەخیلتم دەخیل ئەی بارینی ڕۆح ئەی دەفتەری تەڕ بە شەوە باریوەکانی قەسیدە و کۆچ. وەرن لێرەوە گوزەرکەن بەناو گومانێکی مندا بەناو پرتەقاڵێکی گەییوی خەمی مندا وەرن لێرەوە گوزەرکەن ئێرەی جوگرافیای دواسەفەری من ئێرەی جوگرافیای دواسەفەری من بە جاردانی مەرگی مندا بە ساراکەی پڕ مەقامی عەشقی مندا وەرن لێرەوە تێپەڕن بەناو میهری خودای مندا ئەو خودایی ڕۆژێک نییە لەو دیو ڕەنگە یاقوتێکانی ئێوارانەوە پێش ئەوەی من بیر لە خۆکوشتن کەمەوە ئەو ڕوخساری دەرنەخات و ئەو پێم نەڵێت هێشتا زووە بۆ خۆکوشتن هێشتا زووە بۆ گەڕانەوە بۆ لای من هێشتا زووە بۆ پێچانەوەی هەواری تەریقەت هێشتا زووە بۆ داخستنی پەنجەرەی دڵنەوایی بە ڕووی ژیاندا. لە باخچەی شاعیرێکدا کانییەک هەمیشە لە ناو شاردا دانیشێت، هەتاوێک هەمیشە خەریکی کۆکردنەوەی ئەو قسانەیە کە پاییز بۆ یادگار لە دڵی درەختێکدا جێیان دەهێڵێت، لە دڵی درەختێکدا جێیان دەهێڵێت. لە باخچەی شاعیرێکدا ئەستێرەش حیکایەتی خۆی هەیە، ئەستێرە ئەگێڕێتەوە ئەڵێ شەوێک بە ڕووبارم گوت بگەڕێوە بۆ ماڵی خۆت، بگەڕێوە بۆ سەرچاوە. شەوێک بە مانگم گوت بگەڕێوە ئەو دیو سنوور بچۆرەوە لای تریفە شەوێک بە نیشتیمانم گوت ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک بکاتەوە ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک ڕووناک بکاتەوە هەموو بە قسەی ئەستێرەیان کرد نیشتیمان نەبێت نیشتیمان گوتی، هەتا تۆ ئەستێرە بیت و هەتا تۆ لەو ئاسمانە ڕووتەوە گۆرانی بۆ غەریبی بڵێیت، هەتا تۆ وەک مەیتەڕی ئەسپەکانی ناو هەور ڕۆژی دەیان لاپەڕە لە وەسفی سووتانی خۆتدا ڕەش کەیتەوە، هەتا تۆ نەگەڕێیتەوە لای من تەسلیم بە گەڕەکی مۆم و بە کۆڵانی پەپوولە و بە شەقامی گیا و هەتا تەسلیم بە خۆم نەبیتەوە مۆمی ئیمانت لە کوێوە بۆ هەڵکەم چۆن بە خودا بڵێم دەرگای ئەو شاخە بخەرە سەر پشت؟ ئەو کێوە نیشانی موسا بدە هەتا منیش هاڕە بکەم گوڵی ئیمانت لە کوێیە لە کام ئینجانەی نورەوە بۆ بهێنم لە باخچەی شاعیرێکدا هەتا تەڕبوونی باران هەر تۆی گێلاسی دڵی من هەتا ڕاوەستانی ڕووبار هەر تۆی غەزەلی پڕ شەوقی ڕۆحی من هەتا گەڕانەوەی مەسیح بۆ سەرزەمینی پڕ گوناه هەر تۆی خودای من هەتا پڕبوون لە سەمای وشە لە عەتری گۆرانی هەتا نووسینەوەی دەریا لە دەفتەری عاشقاندا هەر بەتەنیا هەتاوی ئەڤینی تۆیە ئەم کاتەوە بە ڕووناکی ئەم کاتەوە بە بلوری شارێک بۆ داگیرسانی شەوی ئەو کچە نائومێدانەی تەنیایی دڵی شکاندوون ساڵەکانی پێکەنین بەجێی هێشتوون. ئەو کچانەی بە کراسی بارانەوە دەرەکەون، ئەو کچانەی هەمیشە حەزیان لە بارینە و هەورێکی عاشق نییە دەستیان بگرێت هەتا کەنارەکانی غەمگینی ئەوان، هەتا خۆت، هەتا لێواری حەقیقەتی خۆت، هەر تۆی دوایەمین سپێدەی ڕۆژەکانی من، هەر تۆی دوایەمین ئاگر و دوایەمین کوژانەوەی دڵی من. سڵاوت لێبێت ئەی یەکەمین گوڵی گریاوی باخچە پێش هەڵوەرین، دروود بۆ گیانی نازدارت ئەی یەکەمین باڵندەی کوژراوی باخچە پێش فڕین، سڵاو لە تۆش ئەی هەناری ڕۆح، ئەو دەمەی من وەک سێو لەت لەت ئەکرێم و نازانم توێکڵەکانم فڕێ ئەدرێنە کام سەرە نوێڵێکی ژیان، سڵاو ئەی هەناری دڵ، ئەو بەیانیەی دەستێکی پڕ ڕەشەبا دێت و ئەتباتە دەرەوەی باخچە بۆ هەڵوەرین. سڵاو ئەی ڕووباری نائومێدی ئەو ئێوارەی قەسیدەیەکی عاشق لەم باخچەیە یاخی ئەبێ و هەتا مردن لە شەپۆلەکانی تۆدا دائەنیشێ. لە باخچەی شاعیرێکدا ئێواران فانۆسێک دەنگی دێ، ئێواران مۆمێک گلەیی لە بەختی خۆی ئەکات، ئێواران هەموومان ئەبینەوە بە قوڕی خۆشکراو بۆ گۆزەی خەیاڵێک. ئێواران بۆ شتنەوەی درۆکانمان هەموومان لە داری ترس دەئاڵێین. دەست بە بێدەنگیەوە ئەگرین بە خوا ئەڵێین بمانبەرەوە بۆ مەملەکەتی ڕووتبوونەوە، بمانبەرەوە بۆ سپێتی، بماندەرە دەست گەڕیدەیەکی بەهەشت بۆ ئەوەی لە فڕینمان هەڵکێشێت، بۆ ئەوەی تاوێ لە ئاشووبەکانی زەمین دوورمان خاتەوە ئێواران. بە تەنیا لە باخچەکەدا نهێنییەک هەڵەکەنم، بە تەنیا لە باخچەکەدا کۆتایی دنیا ئەبینم، کۆتایی هەڵکردنی بارانێک ئەبینم لەگەڵ حوزنا هەڵئەنیشێت. ئەم باخچەیە زۆر تەنیایە. ڕۆژێک لە ستایشی ئەم باخچەیەدا هەموومان تووشی هەڵوەرین ئەبین. ئەو دەمەشی بستێک وەفا نامێنێت خەونی خۆشی تیا ببینین. ئەو دەمەشی ڕێگەکانی ویژدان ونمان ئەکەن و مەرەکەبی بێ مروەتی ئەڕژێتە سەر دەفتەرەکانی ئەوین. ئەو دەمە هەموومان هەوڵەدەین ببینەوە بە داری سێو، ببینەوە بە کۆمەڵێ تەیری گوناح، هەتا مردن مەحکووم بین. هەتا مردن مەحکووم بین بە مانەوە لەسەر دارتەلەکانی ژیان. لەم باخچەیە هەموو ڕۆژێک پەپوولەیەک دێت و ماچێک لەسەر تەماشای درەختێک جێئەهێڵێت بۆ ئەوەی بە گەڵا عاشقەکان بڵێت غەریبێک بە خۆی و باوەشێک حیکایەتی سەیرەوە، غەریبێک بە خۆی و باوەشێک بەردی نزاوە، غەریبێک بە خۆی و بە دەفێکی لە خۆی غەریبترە لێرەوە تێپەڕیوە و کەمێک لە ئاگری دڵی لێرە لەم باخچەیە غەمگینە جێهێشتووە. من ئەو ئاگرە ئەکەمە دەلیلی ڕێگەکانی تەنیاییم و بەو ئاگرە ئەچمەوە یادی ئەو نەورەسە یادی ئەو نەورەسە عاشقانەی ئەو دەمەی باوەشیان بە یەکتردا ئەکرد ئەبوون بە تەمی قەسیدە و لە کەناری خەمێکدا ئەنیشتنەوە ئەبوون بە ئاوی سەفەر و لە ڕووباری نیشتیمان هەڵئەهاتن ئەبوون بە هەوری گریان و لە تەنیایی ئێوارەی هەموومان دەئاڵان ئەم باخچەیە زمانی خۆی هەیە ئەم باخچەیە زمانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو هەنارە چۆن ئەچوونەوە سەر شار پایزی ئەم باخچەیە دیوانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو خەزانە چۆن خۆیان لە گۆرانی هەڵەکێشا هەڵەکێشا پایز و زستانی 2011 ئەدێلاید دوانامەی گابرێل مارکیز بۆ هاوڕێکانی. سەرچاوە، سایتی دەنگەکان، 25 ی دیسەمبەری 2010. کۆتایی لاپەڕە 137. لاپەڕە 103 لە شارەکانی جەمال غەمبار لە کتێبی نامبینیت چۆن پاییز ئەبمەوە لەو ڕێگەیە ئەو بارانەی نەمنووسییەوە ئەو قەسیدەی نەگریام تەمەن لەو ڕێیە هەڵوەڕی و دەستێک نەبوو کۆی کاتەوە تەمەن لەو ڕێیە ڕووت و قووت بارانێک نەبوو دایپۆشێ لەو ڕێگەیە سێبەرەکانی مناڵی هەموو پیر بوون لەو ڕێگەیە هەرچی لاولاوی مەراق بوو بە دیواری ژیانەوە نووسابوون ئەو ڕێگەیە نازی کەسی ناکێشا کەس جەفا کێشی کەس نەبوو کەس جەفا کێشی کەس نەبوو لەو ڕێگەیە لەو ڕێگەیە ڕۆژێک نیشتیمانم بینی ئەویش کەڵکەڵەی هیجرەتی کەوتبووە سەر، ئەویش لەسەر ئاگر بوو بزانێ کۆڵانەکانی غەریبی کێی لێ ماوە. لەسەر ئاگر بوو بزانێ لە کەلاوەکانی مەنفادا کێ ئاوێنەکەی خۆی بۆ ئەبەد لە تەنیایی هەڵەکێشێ. نیشتیمان بۆ شەوێک ئەگەڕا تیایدا بە چرا بڵێ تۆ لە ئاو جوانتریت، ئەی میهرەبانتر لە خۆم. من بە گۆرانە غەمگینەکانی تۆدا ئازانم ئێواران لەو ڕێگەیە چەند دەف ژەنی نائومێد گریان ئەگرن بە کۆڵەوە و لەگەڵ بێداری شەڕیانە چەند دڵ بە دیار نەگەیشتنی یارەوە ئەڕوخێن. لە هەر تاریکییەکدا چەند ماسی هەڵات و دیپۆرتی ڕووبارەکانی خۆیان ئەکرێنەوە. بەیانی بوو کە نیشتیمانم لەو ڕێگەیە بینی وەک باخێکی کۆسکەوتوو زۆر بێڕەنگ بوو. تازە لە ئاوی نوێژێکی سپی هاتبووە دەرێ، بەدەم لەرزی ئیمانەوە ئەیوت، شارێک دوور بە لێم، وریا بە دەستی وشەت بەر دەستی قسەم نەکەوێت، وریا بە دەستنوێژی چاوەڕوانیم نەشکێنیت. بەدەم لەرزی ئیمانەوە نیشتیمان ئەیپرسی، ئەو هەموو قیامەتە بۆ سۆراغی منە یان بۆ کەوتنی ئەستێرەکانی غروری ئینسانە لەو ڕێگەیە؟ ئەو هەموو خرۆشانە بۆ پێشوازی هیلالی عاشقانە یان بۆ کۆچی دارستانێکی غەمگینە بە باوەشێک چناری کوژراوە؟ بەدەم ئیلهامی ئاوەوە ئەیپرسی تۆ چەند سەدەیە لەو ڕێگەیە ڕواویت؟ چەند حیکایەتت ماوە لەو ڕێگەوە تەواویان بکەیت؟ ئەی پێم ناڵێیت خودای تۆ لەو ڕێگەیە کێیە؟ منم وت لەوەتەی کەناری دڵم خەریکی پەرستنی بارانە سرم لەو ڕێیە ڕواوە و چاوم لە قەنەفەی شەوەکانی نابێتەوە سرم لەو ڕێیە ڕواوە و چاوم لە فەنەری سرم لەو ڕێیە ڕواوە و چاوم لە فەنەری شەوەکانی نابێتەوە من ئەموت. ڕۆژێک لەو ڕێگەیە ئەمرم و ئیتر زەنگیانەی ڕژاوی ژیانم پێ کۆ ناکرێتەوە. ئەموت بەیانیەک دێت لەبەر تەرمی بیرەوەریەکانی من پاییز ئەتوانێ بەو ڕێیەدا بڕوات. ئەموت هەر لەو ڕێگەیە هەنارێکی ڕۆژهەڵاتی بەدەم کەوتنی باخچەوە لەسەر دیوارە سپیەکانی دڵم بە ڕەنگی خۆی ئەینووسێ ئای هەستت پێ ئەکەم ئەو دەمەی ئەبیتە باوەشێک ئەو دەمەی ئەبیتە باوەشێک تەم و لە بارانی جەستەما غەرق ئەبیت هەستت پێ ئەکەم ئەو شعرەی ئەبێتە سۆمای خەمێک و لە دیدەی منەوە دەئاڵێیت چۆن هەستت پێ نەکەم کە سێبەری فڕینت بەر هەر کوێیەکی خەیاڵم بکەوێت مانگ لەسەر مادە ئەگیرسێ و ئەبمە کتێبی ئاو و کەنارەکانی چاوەڕوانی ئەم خوێندنەوە چۆن هەستت پێ نەکەم ئەو دەمەی ئەمەوێت گوناهێک بشکێنم گوێ لە بێدەنگیت ئەگرم و هەرچی ناوتاق و بەرپەنجەرەی سەبری خۆمە پڕ ئەکەم لە ئینجانە شینەکانی غەریبی تۆ ئەی مەراقە تەنیاکەی من هەتا چەند مردنی تر هەتا چەند زەریای تر هەتا دارستانی چەند ئینتیزاری تر هەتا کاڵبوونەوەی چەند عشقی تر هەتا چەند تۆفانی تری ئیشتیاق هەتا چەند هەتا چەند ڕوخانی تر تۆ لەم خاچی بێدەنگێ نایتە خوارێ و بە قەڵەمی نوور خاڵێک لەسەر ڕوومەتی تەنیاییم ناکێشیت نیشتیمان بەدەم ئیلهامی ئاوەوە ئەیپرسی تۆ چەند سەدەیە لەو ڕێگەیە ڕواویت چەند حکایەتیت ماوە لەو ڕێگەیە تەواویان کەیت ئەی پێم ناڵیت خودای تۆ لەو ڕێگەیە کێیە منیش ئەموت زۆر حیکایەت و غەزەلم مابوون لەو ڕێگەیە تەواویان کەم پێشت ئەڵێم خوداکەی من کێیە ئەگەر چاوم بە چاوت کەوتەوە کۆتایی لاپەڕە 109 لاپەڕە 111 لە کتێبی نامبینیت چۆن پاییزەبمەوە شارەکانی جەمال غەمبار لە باخچەی شاعیرێکدا لە باخچەی شاعیرێکدا کە باران ئەڕوێت، بێدەنگی لەسەر لەپی گەڵایەک فێری سەماکردن ئەبێت. ئەو دەمەشی لێوی درەختێک بەر سێوی گوناهێ ئەکەوێ، ماچ گوڵ ئەکات، تۆش ئەچیتەوە تەنیایی. لە باخچەی شاعیرێکدا کە گۆرانی ڕووئەدات، کە سەبا دەست ئەخاتە ناو دەستی و شەو بە دەم شعرەوە ئەچنەوە خەڵوەتی مۆسیقا، ئەو دەمە شتێک ئەبێتە ڕووبار و ژیان لەگەڵ خۆی ئەبات. هەتا ئەو سەری تەنیایی هەتا لێوارەکانی مردن ژیان ئەبات من ئەبات لە باخچەی ئەم شاعیرەدا هەموو ئازارەکان هی منن هەموو ئازارەکان لەوێ چرۆکەن ئەچنە پیاسە لەگەڵ ژنێک بە خەیاڵی گوڵدانەوە دەستی پەپولەیەک ئەگرن ژنێک لە بۆشاییدا بۆ دەنگی خۆی بۆ دەستەکانی خۆی بۆ چاوەکانی و بۆ ماچێک ئەگەڕێت کە تا ئەبەد هیچیان نادۆزێتەوە هیچیان. ژنێک لەسەر خەریتەی ژیان بوونی نییە و من لە خەیاڵ ئەیچنم. ژنێک هێشتا بە دیداری خودا، بە دیداری شەعر، بە دیداری خۆی نەگەیشتووە. هەر لەم باخچەیە هەموو مەراقەکان لەوێن. گۆرانی بۆ پیاوێک ئەڵێن، شوێنێکی ون کردووە. شوێنێک ڕەنگە لەوێ بێت لەناو ژوورەکانی خوادا. لە دەوارەکانی ئاخیرەت یان کەوتبێتە کۆشی گوڵێکەوە، ئەو دەمەی کەس بە کەس ناگات و ئەو دەمەی بێ مردن هەڵناکەین. ئەو دەمەی وەک گلەیی و بێزارەکانی نیشتیمان کەسێک گوێمان بۆ شل ناکات یان وەک هەڵڕژانی مەغریبەکانی گوێ دەریا بە کراسێکی پڕ لە نغرۆبوونی شکۆی ئینسانەوە فریا ناکەوین بگەڕێینەوە لای خۆمان ئەبینەوە بە هەڵم و فریا ناکەوین بگەڕێینەوە لای هەتاوە سپیەکەی جارانی ژیان. لە باخچەی شاعیرێکدا کە گریان ئەقەومێ هەموویان لەوێن، منداڵ و نەورەس و کوکوختی و گوڵ و عاشقان هەموو لەوێن. تۆ نەبیت هەموو لەوێن، تۆ نەبیت هەموو لەوێن. سێبەری هەموویان وان بە شوێن هەوری ویژدانی منەوە، ئاسمانی هەموویان لە دەوری ئەستێرەی مەراقێکی منە گەڕێن، وای لەم گریانەی لەم باخچەیە ئەقەومێ. وای لەم فڕینەی لەم باخچەیە بەشی هەموو کۆترەکان ناکا، وای لە دەفتەری خەیاڵی ئەم باخچەیە جێگەی ئەم هەموو سەفەر و سەرهەڵگرتنە پڕهەیبەتەی تێدا نابێتەوە. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر نەکرێت. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر بکرێت. لەم باخچەیە هەموو ڕۆژێک بارانێکی ناوەخت هەڵەکا و من ئەباتەوە لای بێدەنگی، ئەمباتەوە لای هەڵاتن. لە باخچەی شاعیرێکدا درەختێک هەمیشە وەک من ئەبارێت درەختێک هەمیشە وەک مناڵ ئەگری و ئەڵێ بمدەنەوە خەون و عشق و گەڵای کچەکانم بدەنەوە پیاسەکانم بدەنەوە خاچەکەم بدەنەوە پێکەڕژاوەکەی مەرگی خۆم و گوناهە جوانەکانم بدەنەوە ناوی خۆمم بدەنەوە ناوی خۆمم بدەنەوە. دواجار کۆڵانە خوێناویەکەی خۆمانم بدەنەوە، بمدەنەوە، هەموویانم بدەنەوە. هی خۆم بوون ئەو پەڵە هەورانەی ئێوارەیەک چوونە سەردانی دەریا و هەواڵی هەڵکردنی خەمێکیان بۆ کاپتنێکی تەنیا برد و لەوێ لەو کەناری تەما، لەوێ لە نێوانی دوو چاودا، لە بەینی دوو بەردی هەراساندا شەرحی هەموو دنیایان بۆ ئەهلی دانیشتوانی ناو ئاو کرد. لە باخچەی شاعیرێکدا حەوزێک هەیە پێی ئەڵێن حەوزی غەریبان، بە لێواری ئەم حەوزەوە سەوسەنی خەیاڵێک ڕواوە، شاعیر وەسیەتی خۆی بە خەتێکی نارنجی لەسەر ئەم سەوسەنە نووسیوە. ئەو دەڵێ، ئەگەر مردم لەسەر پەرژینی باخچەکە بنووسن، لە سەحرایەکی پڕ ناونیشاندا بە قەسیدەیەکی کتوپڕ، دڵێکی پەژموردە وەک بێهودەیی مانگ بە شەوقەوە لە لێدان کەوت. ئەو حەزی ئەکرد پێش مردن لە پەراوێزی بارانێکدا لە ڕووتبوونەوەی ڕۆحێکدا لەبەر هەتاوی حەقیقەت جارێکی تر دەستی بەر ڕوخساری ئاو بکەوێت تەوقەیەکی تر لەگەڵ هیلالی تەنیایی بکات حەزی ئەکرد سەرێ بکاتەوە بە هەواری ئەو گۆزە شکاوانەی لە سەحرای دڵ بەجێما بوون. لە باخچەی شاعرێکدا کە غەریبێک لە دارلیمۆی عەقڵ نزیک دەبێتەوە پێی ئەڵێن وەرە ژوورێ ماڵەکە بە تۆ ڕووناکە. کە غەریبێک ئەیەوێت شەرحی جوانی لەسەر دیواری ژیان بنووسێت مردن پێی ئەڵێت چی لەوە جوانترە تۆ پێش من بکەویت و لەم سەفرە بێهودەیە جانتایەکم بۆ بڕ بکەیت لە هەناسەی بێ ئومێدان من لەوە زیاتر گۆرانی بۆ ڕۆژانێکی تر ناڵم کە سەکۆی شارەکانم پڕەکەن لە قوڕی کاڵ بوونەوە دەخیلتم ئەی شەقبوونی ڕۆح ئەی دوا سەفەری جەستە بەرەو ڕووتبوونەوەی سەرتاتەشۆرێکی ئاسوودە دەخیلتم دەخیل ئێرە خەرەندی غەریبانە، ئێرە خۆمم، وەکو ئاگر بەربوومەتە دەنگی شار، لە هاواری خۆمەوە ئاڵاوم. ئێرە خۆمم، کەس دەنگی ئەوی تر نابیستێ، کەس ئاگای لە بارینی ئەوی تر نییە، کەس بە ڕێگاوە نییە بۆ لات، کەس ناچێتەوە سەر عەشقی ئەوی تر. کەس نییە مەرکانی کامەرانیت نیشان بدات، جامێ قسەی خۆشت بداتێ، دڵی شکاوی قەسیدەیەکت بداتەوە. دەخیلتم دەخیل ئەی بارێنی ڕۆح دەخیلتم دەخیل ئەی بارینی ڕۆح ئەی دەفتەری تەڕ بە شەوە باریوەکانی قەسیدە و کۆچ وەرن لێرەوە گوزەرکەن بەناو گومانێکی مندا بەناو پرتەقاڵێکی گەیوی خەمی مندا وەرن لێرەوە گوزەرکەن ئێرەی جوگرافیای دواسەفەری من. ئێرەی جوگرافیای دواسەفەری من بە جاڕدانی مەرگی مندا بە ساراکەی پڕ مەقامی عەشقی مندا وەرن لێرەوە تێپەڕن بەناو میهری خودای مندا ئەو خودایی ڕۆژێک نییە لەو دیو ڕەنگە یاقوتێکانی ئێوارانەوە پێش ئەوەی من بیر لە خۆکوشتن کەمەوە ئەو ڕوخساری دەرنەخات و ئەو پێم نەڵێت هێشتا زووە بۆ خۆکوشتن هێشتا زووە بۆ گەڕانەوە بۆ لای من هێشتا زووە بۆ پێچانەوەی هەواری تەریقەت، هێشتا زووە بۆ داخستنی پەنجەرەی دڵنەوایی بە ڕووی ژیاندا. لە باخچەی شاعیرێکدا کانیەک هەمیشە لە ناو شاردا دانیشێت، هەتاوێک هەمیشە خەریکی کۆکردنەوەی ئەو قسانەیە کە پاییز بۆ یادگار لە دڵی درەختێکدا جێیان دەهێڵێت، لە دڵی درەختێکدا جێیان دەهێڵێت. لە باخچەی شاعیرێکدا ئەستێرەش حیکایەتی خۆی هەیە ئەستێرە ئەگێڕێتەوە ئەڵێ شەوێک بە ڕووبارم گوت بگەڕێەوە بۆ ماڵی خۆت بگەڕێەوە بۆ سەرچاوە شەوێک بە مانگم گوت بگەڕێەوە ئەو دیو سنوور بچۆرەوە لای تریفە شەوێک بە نیشتیمانم گوت ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک بکاتەوە ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک ڕووناک بکاتەوە هەموو بە قسەی ئەستێرەیان کرد نیشتیمان نەبێت. نیشتیمان گوتی هەتا تۆ ئەستێرە بیت و هەتا تۆ لەو ئاسمانە ڕووتەوە گۆرانی بۆ غەریبی بڵێیت هەتا تۆ وەک مەیتەڕی ئەسپەکانی ناو هەور ڕۆژی دەیان لاپەڕە لە وەسفی سووتانی خۆتدا ڕەشکەیتەوە هەتا تۆ نەگەڕێیتەوە لای من تەسلیم بە گەڕەکی مۆم و بە کۆڵانی پەپوولە و بە شەقامی گیا و هەتا تەسلیم بە خۆم نەبیتەوە مۆمی ئیمانت لە کوێوە بۆم هەڵکەم مۆمی ئیمانت لە کوێوە بۆ هەڵکەم چۆن بە خودا بڵێم دەرگای ئەو شاخە بخەرە سەر پشت چۆن بە خودا بڵێم دەرگای ئەو شاخە بخەرە سەر پشت ئەو کێوە نیشانی موسا بدە هەتا منیش هاڕە بکەم گوڵی ئیمانت لە کوێ لە کام ئینجانەی نورەوە بۆ بهێنم لە باخچەی شاعیرێکدا هەتا تەڕبوونی باران هەر تۆی گێلاسی دڵی من لە باخچەی شاعیرێکدا هەتا تەڕبوونی باران هەر تۆی گێلاسی دڵی من هەتا ڕاوەستانی ڕووبار هەر تۆی غەزەلی پڕ شەوقی ڕۆحی من هەتا گەڕانەوەی مەسیح بۆ سەرزەمینی پڕ گوناه هەر تۆی خودای من. هەتا پڕبوون لە سەمای وشە لە عەتری گۆرانی، هەتا نووسینەوەی دەریا لە دەفتەری عاشقاندا، هەر بە تەنیا هەتاوی ئەڤینی تۆیە ئەم کاتەوە بە ڕووناکی، ئەم کاتەوە بە بلووری شارێک بۆ داگیرسانی شەوی ئەو کچە نائومێدانەی تەنیایی دڵی شکاندوون، ساڵەکانی پێکەنین بەجێی هێشتوون. ئەو کچانەی بە کراسی بارانەوە دەرەکەون، ئەو کچانەی هەمیشە حەزیان لە بارینە و هەورێکی عاشق نییە دەستیان بگرێت هەتا کەنارەکانی غەمگینی ئەوان، هەتا خۆت، هەتا لێواری حەقیقەتی خۆت، هەر تۆی دوایەمین سپێدەی ڕۆژەکانی من، هەر تۆی دوایەمین ئاگر و دوایەمین کوژانەوەی دڵی من. سڵاوت لێبێت ئەی یەکەمین گوڵی گریاوی باخچە پێش هەڵوەرین، دروود بۆ گیانی نازدارت ئەی یەکەمین باڵندەی کوژراوی باخچە پێش فڕین، سڵاو لە تۆش ئەی هەناری ڕۆح، ئەو دەمەی من وەک سێو لەت لەت ئەکرێم و ناتوانم توێکڵەکەم ئەو دەمەی من وەک سێو لەت لەت ئەکرێم و نازانم توێکڵەکانم فڕێ ئەدرێنە کام سەرە نوێڵێکی ژیان. سڵاو ئەی هەناری دڵ، ئەو بەیانیەی دەستێکی پڕ ڕەشەبا دێت و ئەتباتە دەرەوەی باخچە بۆ هەڵوەرین. سڵاو ئەی ڕووباری نائومێدی ئەو ئێوارەی قەسیدەیەکی عاشق لەم باخچەیە یاخی ئەبێ و هەتا مردن لە شەپۆلەکانی تۆدا دانیشێ. لە باخچەی شاعیرێکدا ئێواران فانۆسێک دەنگی دێ، ئێواران مۆمێک گلەیی لە بەختی خۆی ئەکات، ئێواران هەموومان ئەبینەوە بە قوڕی خۆشکراو بۆ گۆزەی خەیاڵێک. ئێواران بۆ شتنەوەی درۆکانمان هەموومان لە داری ترس دەئاڵێین. دەست بە بێدەنگیەوە ئەگرین بەخوا ئەڵێین بمان بەرەوە بۆ مەملەکەتی ڕووتبوونەوە بمان بەرەوە بۆ سپێتی بمان دەرە دەست گەڕیدەیەکی بەهەشت بۆ ئەوەی لە فڕینمان هەڵکێشێت بۆ ئەوەی تاوێ لە ئاشوبەکانی زەمین دوورمان خاتەوە ئێواران بەتەنیا لە باخچەکەدا نهێنیەک هەڵەکەنم بەتەنیا لە باخچەکەدا کۆتایی دنیا ئەبینم کۆتایی هەڵکردنی بارانێک ئەبینم لەگەڵ حوزنا هەڵئەنیشێت. ئەم باخچەیە زۆر تەنیایە ڕۆژێک لە ستایشی ئەم باخچەیەدا هەمومان تووشی هەڵوەری نەبین ئەو دەمەشی بستێک وەفا نامێنێت خەونی خۆشی تیا ببینین ئەو دەمەشی ڕێگەکانی ویژدان ونمان ئەکەن و مەرەکەبی بێمروەتی ئەڕژێتە سەر دەفتەرەکانی ئەوین ئەو دەمە هەمومان هەوڵەدەین ببینەوە بە داری سێو ببینەوە بە کۆمەڵێ تەیری گوناح هەتا مردن مەحکوم بین هەتا مردن مەحکوم بین بمانەوە لەسەر دارتەلەکانی ژیان. لەم باخچەیە هەموو ڕۆژێک پەپوولەیەک دێت و ماچێک لەسەر تەماشای درەختێک جێهێڵێت بۆ ئەوەی بە گەڵا عاشقەکان بڵێت غەریبێک بە خۆی و باوەشێک حیکایەتی سەیرەوە غەریبێک بە خۆی و باوەشێک بەردی نزاوە غەریبێک بە خۆی و بە دەفێکی لە خۆی غەریبترە لێرەوە تێپەڕیوە و کەمێک لە ئاگری دڵی لێرە لەم باخچەیە غەمگینە جێهێشتووە. من ئەو ئاگرە ئەکەمە دەلیلی ڕێگەکانی تەنیاییم و بەو ئاگرە ئەچمەوە یادی ئەو نەورەسە یادی ئەو نەورەسە عاشقانی ئەو دەمەی باوەشیان بە یەکتردا ئەکرد ئەبوون بە تەمی قەسیدە و لە کەناری خەمێکدا ئەنیشتنەوە ئەبوون بە ئاوی سەفەر و لە ڕووباری نیشتیمان هەڵئەهاتن ئەبوون بە هەوری گریان و لە تەنیایی ئێوارەی هەمووماندا ئاڵان ئەم باخچەیە زمانی خۆی هەیە ئەم باخچەیە زمانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو هەنارە چۆن ئەچوونەوە سەر شار پایزی ئەم باخچەیە دیوانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو خەزانە چۆن خۆیان لە گۆرانی هەڵەکێشا هەڵەکێشا پایز و زستانی 2011 ئەدێلایت دوانامەی گابرێل مارکیز بۆ هاوڕێکانی سەرچاوە سایتی دەنگەکان 25 دیسەمبەری 2010 کۆتایی لاپەڕە 137 لاپەڕە 111 لە کتێبی نامبینیت چۆن پاییزە بەوە شارەکانی جەمال غەمبار لە باخچەی شاعیرێکدا لە باخچەی شاعیرێکدا کە باران ئەڕوێت بێدەنگی لەسەر لەپی گەڵایەک فێری سەماکردن ئەبێت ئەو دەمەشی لێوی درەختێک بەر سێوی گوناهەیە کەوێ ماچ گوڵ ئەکات تۆش ئەچیتەوە تەنیایی لە باخچەی شاعیرێکدا کە گۆرانی ڕووەدات کە سەبا دەست ئەخاتە ناو دەستی و شەو بە دێم شعرەوە ئەچنەوە خەڵوەتی مۆسیقا ئەو دەمە شتێک ئەبێتە ڕووبار و ژیان لەگەڵ خۆی ئەبات هەتا ئەو سەری تەنیایی هەتا لێوارەکانی مردن ژیان ئەبات من ئەبات لە باخچەی ئەم شاعیرەدا هەموو ئازارەکان هی منن هەموو ئازارەکان لەوێ چرۆکەن ئەچنە پیاسە لەگەڵ ژنێک بە خەیاڵی گوڵدانەوە دەستی پەپوولەیەک ئەگرن ژنێک لە بۆشاییدا بۆ دەنگی خۆی بۆ دەستەکانی خۆی بۆ چاوەکانی و بۆ ماچێک ئەگەڕێت کە تا ئەبەد هیچیان نادۆزێتەوە هیچیان ژنێک لەسەر خەریتەی ژیان بوونی نییە و من لە خەیاڵ ئەیچنم. ژنێک هێشتا بە دیداری خودا، بە دیداری شەعر، بە دیداری خۆی نەگەیشتووە. هەر لەم باخچەیە هەموو مەراقەکان لەوێن. گۆرانی بۆ پیاوێک ئەڵێن، شوێنێکی ون کردووە. شوێنێک ڕەنگە لەوێ بێت لەناو ژوورەکانی خوادا. لە دەوارەکانی ئاخیرەت یان کەوتبێتە کۆشی گوڵێکەوە، ئەو دەمەی کەس بە کەس ناگات و ئەو دەمەی بێ مردن هەڵناکەین. ئەو دەمەی وەک گلەیی و بێزارەکانی نیشتیمان کەسێک گوێمان بۆ شل ناکات یان وەک هەڵڕژانی مەغریبەکانی گوێ دەریا بە کراسێکی پڕ لە نغرۆبوونی شکۆی ئینسانەوە فریا ناکەوین بگەڕێینەوە لای خۆمان ئەبینەوە بە هەڵم و فریا ناکەوین بگەڕێینەوە لای هەتاوە سپیەکەی جارانی ژیان. لە باخچەی شاعیرێکدا کە گریان ئەقەومێ هەموویان لەوێن، منداڵ و نەورەس و کوکوختی و گوڵ و عاشقان هەموو لەوێن. تۆ نەبیت هەموو لەوێن، تۆ نەبیت هەموو لەوێن. سێبەری هەموویان وان بە شوێن هەوری ویژدانی منەوە، ئاسمانی هەموویان لە دەوری ئەستێرەی مەراقێکی من ئەگەڕێن، وای لەم گریانەی لەم باخچەیە ئەقەومێ، وای لەم فڕینەی لەم باخچەیە بەشی هەموو کۆترەکان ناکا، وای لە دەفتەری خەیاڵی ئەم باخچەیە جێگەی ئەم هەموو سەفەر و سەرهەڵگرتنە پڕ هەیبەتەی تێدا نابێتەوە. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر نەکرێت. لە باخچەی شاعیرێکدا سێوێک نییە حەرام بێت و قەسیدەی ماچێکی لەسەر شار بەدەر بکرێت. لەم باخچەیە هەموو ڕۆژێک بارانێکی ناوەخت هەڵەکا و من ئەباتەوە لای بێدەنگی، ئەمباتەوە لای هەڵاتن. لە باخچەی شاعیرێکدا درەختێک هەمیشە وەک من ئەبارێت درەختێک هەمیشە وەک مناڵ ئەگری و ئەڵێ بمدەنەوە خەون و عشق و گەڵای کچەکانم بدەنەوە پیاسەکانم بدەنەوە خاچەکەم بدەنەوە پێکەڕژاوەکەی مەرگی خۆم و گوناهە جوانەکانم بدەنەوە ناوی خۆمم بدەنەوە ناوی خۆمم بدەنەوە دواجار کۆڵانە خوێناویەکەی خۆمانم بدەنەوە بمدەنەوە هەمویانم بدەنەوە هی خۆم بوون ئەو پەڵە هەورانەی ئێوارەیەک چوونە سەردانی دەریا و هەواڵی هەڵکردنی خەمێکیان بۆ کاپتنێکی تەنیا برد و لەوێ لەو کەناری تەما لەوێ لە نێوانی دوو چاودا لە بەینی دوو بەردی هەراساندا شەرحی هەموو دنیایان بۆ ئەهلی دانیشتوانی ناو ئاو کرد. لە باخچەی شاعیرێکدا حەوزێک هەیە پێی ئەڵێن حەوزی غەریبان بە لێواری ئەم حەوزەوە سەوسەنی خەیاڵێک ڕواوە شاعیر وەسێتی خۆی بە خەتێکی نارنجی لەسەر ئەم سەوسەنە نووسیوە ئەو دەڵێ ئەگەر مردم لەسەر پەرژینی باخچەکە بنووسن لە سەحرایەکی پڕناونیشاندا بە قەسیدەیەکی کتوپڕ دڵێکی پەژموردە وەک بێهودەی مانگ بە شەوقەوە لە لێدان کەوت ئەو حەزی ئەکرد پێش مردن لە پەراوێزی بارانێکدا لە ڕووتبوونەوەی ڕۆحێکدا لەبەر هەتاوی حەقیقەت جارێکی تر دەستی بەر ڕوخساری ئاو بکەوێت تەوقەیەکی تر لەگەڵ هیلالی تەنیایی بکات حەزی ئەکرد سەرێ بکاتەوە بە هەواری ئەو گۆزە شکاوانەی لە سەحرای دڵ بەجێما بوون. لە باخچەی شاعیرێکدا کە غەریبێک لە دارلیمۆی عەقڵ نزیک دەبێتەوە پێی ئەڵێن وەرە ژوورێ ماڵەکە بە تۆ ڕووناکە. کە غەریبێک ئەیەوێت شەرحی جوانی لەسەر دیواری ژیان بنووسێت مردن پێی ئەڵێت چی لەوە جوانترە تۆ پێش من بکەویت و لەم سەفرە بێهودەیە جانتایەکم بۆ بڕ بکەیت لە هەناسەی بێئومێدان من لەوە زیاتر ناتوانن خۆم بە هیچ من لەوە زیاتر ناتوانم خۆم بە هیچەوە خەریک کەم من لەوە زیاتر گۆرانی بۆ ڕۆژانێکی تر ناڵێم کە سەکۆی شارەکانم پڕەکەن لە قوڕی کاڵ بوونەوە دەخیلتم ئەی شەقبوونی ڕۆح ئەی دوا سەفەری جەستە بەرەو ڕووتبوونەوەی سەر تاتەشۆرێکی ئاسوودە دەخیلتم دەخیل ئێرە خەرەندی غەریبانە ئێرە خۆمم وەکو ئاگر بەربوومەتە دەنگی شار لە هاواری خۆمەوە ئاڵاوم ئێرە خۆمم کەس دەنگی ئەوی تر نابیستێ کەس ئاگای لە بارینی ئەوی تر نییە کەس بە ڕێگاوە نییە بۆ لات کەس ناچێتەوە سەر عەشقی ئەوی تر کەس نییە مەرکانی کامەرانیت نیشان بدات جامی قسەی خۆشت بداتێ دڵی شکاوی قەسیدەیەکت بداتەوە دەخیلتم دەخیل ئەی بارینی ڕۆح ئەی دەفتەری تەڕ بە شەوە باریوەکانی قەسیدە و کۆچ وەرن لێرەوە گوزەرکەن بەناو گومانێکی مندا بەناو پرتەقاڵێکی گەیوی خەمی مندا وەرن لێرەوە گوزەرکەن ئێرەی جوگرافیای دواسەفەری من ئێرەی جوگرافیای دواسەفەری من بە جاردانی مەرگی مندا بە ساراکەی پڕ مەقامی عەشقی مندا وەرن لێرەوە تێپەڕن بەناو میهری خودای مندا ئەو خودایی ڕۆژێک نییە لەو دیو ڕەنگە یاقوتەکانی ئێوارانەوە. پێش ئەوەی من بیر لە خۆکوشتن کەمەوە ئەو ڕوخساری دەرنەخات و ئەو پێم نەڵێت هێشتا زووە بۆ خۆکوشتن. هێشتا زووە بۆ گەڕانەوە بۆ لای من، هێشتا زووە بۆ پێچانەوەی هەواری تەریقەت، هێشتا زووە بۆ داخستنی پەنجەرەی دڵنەوایی بە ڕووی ژیاندا. لە باخچەی شاعیرێکدا کانییەک هەمیشە لە ناو شاردا دانیشێت، هەتاوێک هەمیشە خەریکی کۆکردنەوەی ئەو قسانەیە کە پاییز بۆ یادگار لە دڵی ڕەختێکدا جێیان دەهێڵێت، لە دڵی درەختێکدا جێیان دەهێڵێت. لە باخچەی شاعیرێکدا ئەستێرەش حیکایەتی خۆی هەیە، ئەستێرە ئەگێڕێتەوە ئەڵێ شەوێک بە ڕووبارم گوت بگەڕێوە بۆ ماڵی خۆت، بگەڕێوە بۆ سەرچاوە. شەوێک بە مانگم گوت بگەڕێوە ئەو دیو سنوور، بچۆرەوە لای تریفە. شەوێک بە نیشتیمانم گوت ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک بکاتەوە. ئاگری ئیمانێک بکەرەوە هەردووکمان ڕووناک ڕووناک بکاتەوە. هەموو بە قسەی ئەستێرەیان کرد نیشتیمان نەبێت. نیشتیمان گوتی هەتا تۆ ئەستێرە بیت و هەتا تۆ لەو ئاسمانە ڕووتەوە گۆرانی بۆ غەریبی بڵێیت، هەتا تۆ وەک مەیتەڕی ئەسپەکانی ناو هەور ڕۆژی دەیان لاپەڕە لە وەسفی سووتانی خۆتدا ڕەشکەیتەوە، هەتا تۆ نەگەڕێیتەوە لای من تەسلیم بە گەڕەکی مۆم و بە کۆڵانی پەپوولە و بە شەقامی گیا و هەتا تەسلیم بە خۆم نەبیتەوە مۆمی ئیمانت لە کوێوە بۆم هەڵکەم؟ مۆمی ئیمانت لە کوێوە بۆ هەڵکەم چۆن بە خودا بڵێم دەرگای ئەو شاخە بخەرە سەر پشت چۆن بە خودا بڵێم دەرگای ئەو شاخە بخەرە سەر پشت ئەو کێوە نیشانی موسا بدە هەتا منیش هاڕە بکەم گوڵی ئیمانت لە کوێیە لە کام ئینجانەی نورەوە بۆ بهێنم لە باخچەی شاعیرێکدا هەتا تەڕبوونی باران هەر تۆی گێلاسی دڵی من لە باخچەی شاعیرێکدا هەتا تەڕبوونی باران هەر تۆی گێلاسی دڵی من هەتا ڕاوەستانی ڕووبار هەر تۆی غەزەلی پڕ شەوقی ڕۆحی من هەتا گەڕانەوەی مەسیح بۆ سەرزەمینی پڕ گوناه هەر تۆی خودای من هەتا پڕبوون لە سەمای وشە لە عەتری گۆرانی هەتا نووسینەوەی دەریا لە دەفتەری عاشقاندا هەر بەتەنیا هەتاوی ئەڤینی تۆیە ئەم کاتەوە بە ڕووناکی ئەم کاتەوە بە بلوری شارێک بۆ داگیرسانی شەوی ئەو کچە نائومێدانەی تەنیایی دڵی شکاندوون ساڵەکانی پێکەنین بەجێی هێشتوون. ئەو کچانەی بە کراسی بارانەوە دەرەکەون، ئەو کچانەی هەمیشە حەزیان لە بارینە و هەورێکی عاشق نییە دەستیان بگرێت هەتا کەنارەکانی غەمگینی ئەوان، هەتا خۆت، هەتا لێواری حەقیقەتی خۆت، هەر تۆی دوایەمین سپێدەی ڕۆژەکانی من، هەر تۆی دوایەمین ئاگر و دوایەمین کوژانەوەی دڵی من. سڵاوت لێبێت ئەی یەکەمین گوڵی گریاوی باخچە پێش هەڵوەرین، دروود بۆ گیانی نازدارت ئەی یەکەمین باڵندەی کوژراوی باخچە پێش فڕین، سڵاو لە تۆش ئەی هەناری ڕۆح، ئەو دەمەی من وەک سێو لەت لەت ئەکرێم و ناتوانم توێکڵەکەم ئەو دەمەی من وەک سێو لەت لەت ئەکرێم و نازانم توێکڵەکانم فڕێ ئەدرێنە کام سەرە نوێڵێکی ژیان. سڵاو ئەی هەناری دڵ، ئەو بەیانیەی دەستێکی پڕ ڕەشەبا دێت و ئەتباتە دەرەوەی باخچە بۆ هەڵوەرین. سڵاو ئەی ڕووباری نائومێدی ئەو ئێوارەی قەسیدەیەکی عاشق لەم باخچەیە یاخی ئەبێ و هەتا مردن لە شەپۆلەکانی تۆدا دانیشێ. لە باخچەی شاعیرێکدا ئێواران فانۆسێک دەنگی دێ، ئێواران مۆمێک گلەیی لە بەختی خۆی ئەکات، ئێواران هەموومان ئەبینەوە بە قوڕی خۆشکراو بۆ گۆزەی خەیاڵێک. ئێواران بۆ شتنەوەی درۆکانمان هەموومان لە داری ترس دەئاڵێین. دەست بە بێدەنگیەوە ئەگرین بەخوا ئەڵێین بمان بەرەوە بۆ مەملەکەتی ڕووتبوونەوە بمان بەرەوە بۆ سپێتی بمان دەرە دەست گەڕیدەیەکی بەهەشت بۆ ئەوەی لە فڕینمان هەڵکێشێت بۆ ئەوەی تاوێ لە ئاشوبەکانی زەمین دوورمان خاتەوە ئێواران بەتەنیا لە باخچەکەدا نهێنیەک هەڵەکەنم بەتەنیا لە باخچەکەدا کۆتایی دنیا ئەبینم کۆتایی هەڵکردنی بارانێک ئەبینم لەگەڵ حوزنا هەڵئەنیشێت. ئەم باخچەیە زۆر تەنیایە ڕۆژێک لە ستایشی ئەم باخچەیەدا هەمومان تووشی هەڵوەری نەبین ئەو دەمەشی بستێک وەفا نامێنێت خەونی خۆشی تیا ببینین ئەو دەمەشی ڕێگەکانی ویژدان ونمان ئەکەن و مەرەکەبی بێمروەتی ئەڕژێتە سەر دەفتەرەکانی ئەوین ئەو دەمە هەمومان هەوڵەدەین ببینەوە بە داری سێو ببینەوە بە کۆمەڵێ تەیری گوناح هەتا مردن مەحکوم بین هەتا مردن مەحکوم بین بمانەوە لەسەر دارتەلەکانی ژیان. لەم باخچەیە هەموو ڕۆژێک پەپوولەیەک دێت و ماچێک لەسەر تەماشای درەختێک جێهێڵێت بۆ ئەوەی بە گەڵا عاشقەکان بڵێت غەریبێک بە خۆی و باوەشێک حیکایەتی سەیرەوە غەریبێک بە خۆی و باوەشێک بەردی نزاوە غەریبێک بە خۆی و بە دەفێکی لە خۆی غەریبترە لێرەوە تێپەڕیوە و کەمێک لە ئاگری دڵی لێرە لەم باخچەیە غەمگینە جێهێشتووە. من ئەو ئاگرە ئەکەمە دەلیلی ڕێگەکانی تەنیاییم و بەو ئاگرە ئەچمەوە یادی ئەو نەورەسە یادی ئەو نەورەسە عاشقانەی ئەو دەمەی باوەشیان بە یەکتردا ئەکرد ئەبوون بە تەمی قەسیدە و لە کەناری خەمێکدا ئەنیشتنەوە ئەبوون بە ئاوی سەفەر و لە ڕووباری نیشتیمان هەڵئەهاتن ئەبوون بە هەوری گریان و لە تەنیایی ئێوارەی هەموومان دەئاڵان ئەم باخچەیە زمانی خۆی هەیە ئەم باخچەیە زمانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو هەنارە چۆن ئەچوونەوە سەر شار پایزی ئەم باخچەیە دیوانی خۆی هەیە وا نەبوایە ئەم هەموو خەزانە چۆن خۆیان لە گۆرانی هەڵەکێشا هەڵەکێشا. پایز و زستانی 2011 ی ئەدێلاید دوانامەی گابرێل مارکیز بۆ هاوڕێکانی سەرچاوە سایتی دەنگەکان 25 ی دیسەمبەری 2010 کۆتایی لاپەڕە 137. لاپەڕە 139 لە شعر نامبینیت چۆن پایزەبمەوە جەمال غەمبار ئەگەر فاتیمەت بینی ماریا ئەگەر فاتیمەت بینی پێی بڵێ هێشتا لێرەن، ژنکوژەکان بە چەقۆ هێشتا لێرە ڕاوەستاون. پێی بڵێ هێشتاکە ئەم تاریکییە، ئەم کوشتنە هەموو وەرزێک ئێمە ئەخوات. بە فاتیمە بڵێ ئەم زەمینە لە گۆرانییەکەوە ئەچێ بۆ گۆرانییەکی تر، لە دەریایەکەوە ئەفڕێت بۆ دەریایەکی تر، لە باخچەیەکەوە باران ئەگوێزێتەوە بۆ باخچەیەکی تر. پێی بڵێ ئەم دنیایە هەموو سپێدەیەک دەرگا بۆ عەشقێکی تازە ئەکاتەوە و هەموو ئێوارێک مۆمێک بۆ سپێتی ژن هەڵەکات، هەموو هەشتی مارسێک کراسی عەدالەت ئەپۆشێ. پێی بڵێ بە فاتیمە بڵێ دوای مەرگی ئەو ئاگری دەیان قەسیدەمان کردەوە. لە دەرگای سەدان کتێبماندا گۆزەی چەندین خەیاڵمان پڕ کرد لە ئاوی تووڕەبوون. لەبەردەم ئاوێنەکانی قسەکردندا لەبەردەم ئاوێنەکانی قسەکردنا چەندین تفمان لە بێشەرەفی خۆمان کرد پێ بڵێ بە قەهرەوە بە فاتیمە بڵێ دوای مەرگی ئەو چیمان نەکرد کەچی هێشتا ژن کوژان بە چەقۆ و خەنجەرەکانی شەرەفەوە لێرەن لەبەر دەرگای ماڵەکانی هەمومان ڕاوەستاون ماریا من دڵی خۆم تەسلیمی شەوێکی خودا کرد بۆ ئەوەی تۆ ئاوا نەبیت من سەری خۆم وەکو گوڵ بەخشیە ڕووباری قەسیدەیەک پڕ بێت لە ژیان بۆ ئەوەی تۆ نەچیتەوە ژێر کەپرەکەی عەدەم ماریا ئێستا ئێمە لە هەر ڕێگەیەکەوە دەرکەوین بە شەرەفمان دامان ناسنەوە خۆ بە مێرگی هەر ئەوینێکدا بکەین عاشقەکان هاوارەکەن عاشقەکان هاوارەکەن هاتن وا هاتن خێڵی شەرەف هاتن دەست بە گوڵەکانتانەوە بگرن بچنە ژوورەوە دەرگا و پەنجەرەکان داخەن چەقۆ هات خەنجەر هات شەرەف هات بچنە ژوورێ بچنە ژوورێ دەرگا لە هەوریش نەکەنەوە پەنجەرە لە بارانیش نەکەنەوە چەقۆ دای کرد شەرەف هەڵی کرد ئاسمان لە خواش نەکەنەوە بچنە ژوورێ کۆتایی ئەپڕێلی 2012 سەرنج یەک ماریا بارۆ ئەو کچەی وەک لە میدیاکان بڵاوکرایەوە لەسەر ناموسپەرستی لە وڵاتی سوید کوژرا دوو فاتیمە مەبەست لە فاتیمە شاهیندالە کە چەند ساڵێک پێشتر بە هەمان هۆ کوژرا ژنێک لەوێوە شەرەف ئەیکوژێ شەرەف لە کوێ بێ ئێوە لەوێ ئەکوژرێن ئێوە ئەکوژرێن و ئێمە گوڵبارانی بکوژانتان ئەکەین ئێوە هەڵەواسرێن و ئێمە چەپڵە بۆ جەلادەکانتان لێدەین ئێوە بە جەستەی شەڵاڵی خوێنەوە گوند بە گوند و شار بە شارە گەڕێن حیکایەتی تفەنگ و چەقۆ و شەوانی کوشتن ئەگێڕنەوە لە دەرگای حەق ئەدەن لە پەنجەرەی شکاوی نیشتیمانەوە تەماشای مەرگی خۆتانەکەن کەسێ نە دەرگا نە پەنجەرە نەئەکاتەوە ئێوە ئەکوژرن و ئێمە لە پێشوازی شمشێرە ڕووتەکانی شەرەفدا عشق ئەکەین بە قوربانی دڕندەیەکی چەند سەیرین ئێمە باوک و برا و مێردێکی چەند دڵڕەشین ئێمە ئەو کانیاوانەی مێژووی ئاوا نووسنەوە ئەو خۆڵەمێشانەی بێدەنگی ئاگر لە خۆیان بەرەدەن ئەو نەورەسانەی گۆرانی بۆ دەریا ئاڵێن ئەو شەهیدانەی نیشتیمان سوێن بە گۆڕەکانیان ئەخوات ئەو غەریبانەی نەک هەر ڕەنگ دەنگیشان زەرد بووە هەمویان دێن و سڵاو لە تەرمێگەکەن تەرمێک لەوێ هەموو ڕۆژێک شەرەف ئەیکوژێ تەرمێک هەمیشە ئەترسێ لەوەی چۆن لە سەحراکانی خێڵدا فڕێدرێ چۆن بەداری خورافاتدا هەڵەواسرێ تەرمێک لەوێیە هەموو ڕۆژێک شەرەف ئەیکوژێ تەرمێک بەسەر شانی هەموومانەوەیە و هەمیشە خوێنی غەدری لێتکێ تەرمێک لەوێ تەرمێک ئۆگەستی 2012 ئوسترالیا لاپەڕە 146. کێلنووس، لاپەڕە 147. کێلنووس دێت و بەیتێکی تازە لەسەر کێلی هەر گۆڕغەریبێک ئەنووسێت. کێلنووس هەرگیز ماندوو نابێت لە دۆزینەوەی گۆڕی ئەو هەموو گومناوەی لەوێن. کێلنووس لێی تێک ناچێ کێ شەهیدی ڕێگەی نوورە و کێ لە سەنگەرەکانی گۆرانی وتندا بە ڕقی برادەرەکەی خۆی کوژرا. کێلنووس ئەو هەموو حەوسەڵەیە لە کوێوە دێنێت تا گۆڕەکانی یەک بە یەک بژمێرێت تا بزانێت گۆڕی ئەو نائومێدانە کامەیە کە لە بەردەم ئاوێنەکانی نیشتیماندا یەکەم جار بوو بە تووڕەیی هاوار بکەن خۆشم ناوێیت وڵاتەکەم کانگای خەم و هەلا هەلا بوونی ئاواتەکەم. ڕۆژ نییە کێلنووس شتێکی تازە لەم گۆڕستانە نەبیستێت شەو نییە کێلنووس لە نەعشەکانەوە گوێی لە مۆسیقایەکی غەمگین نەبێت کە گیتاری عاشقێک ئەیژەنێت شەو نییە تۆ لە جەنگی نێوان ماسیگرە دزەکان و ڕۆبارێکی برینداردا لە من ون بوویت من هاوارت لێکەم و دەنگم ئەکەوێتە بەرپێت تۆ لە ئینتیزاردا مردیت من لە تەنیایی چێلنووس لەسەر گۆڕەکە دەنووسێت ئەم شارە پڕ بوو لە مردن ئەم شارە فێر بوو ئیتر لە ئاسماندا ئەم شارە فێر بوو ئیتر لە ئاسماندا بە تەنیا بژی فێر بوو گومان لە پەیکەر و نافورە و ڕێگەکانی بەختەوەری بکات لەسەر گۆڕەکەت دوا دێڕە نووسێت ئیتر دوا ماڵی پیاوێکی گەڕیدەیە هەمیشە گەڕا بۆ تەڕ و بڕکردنی ژیان بۆ چاندنی خەندە و بۆ سەوزکردنی خەیاڵ ئەو شتێکی پێما بوو بیڵێت فریا نەکەوت بیدرکێنێت بەجێی هێشتین. بۆ ئەوەی چیرۆکەکەت ورد و خاش نەبێت بە گوڵەکان بڵێ بتبەن لەگەڵ خۆیان بۆ دوور بتبەن جارێکی تر بگەڕێیتەوە ئەوێ بە نامەی برادەرەکانتا زانیت کامیان ئەتوانێت چۆن ڕۆژگار فریو بدات و کامیشان گلەیی هەیە لەوەی نازانێت سبەی چی ڕوەدات جارێکی تر بگەڕێیتەوە سەرنج ئەدەی لە دوای سەفەرەکەی تۆوە پێکی چەند ئومێدی تر بەدەستی غەدر ڕژاون ئاگری ناو دڵی چەند عاشقی تر بە ئاوی زەلیل بوون خەفەکراون. لە پەنا بەردی شەڕەکاندا چەند گوڵی تر بە قەیرەی جێماون. ێکی تر بگەڕێیتەوە دڵنیام دەستە بچکۆلەکان تمەدەیتێ تا وڵاتێکت نیشان دەم پڕە لە ژن کوشتن پڕە لەو کۆترانی بە درەختی مەرگەوە گمەیان دێت بۆ خۆ کوشتن. چێلنووس هەمیشە ئەڵێ ئەوەی وەک من ئەگری خەون ئەیباتەوە بۆ خۆی. ئەوەی وەک باران ئەگەڕێتەوە مەزراکانی بێدەنگی ئاوێنە بۆی ئەبێتە ماڵ کێلنووس ئەڵێ لەو گۆڕستانە ئازادی میوەیە کە بەشی هەمومانەکات لەو گۆڕستانە کەس راپۆرت لەوی تر نادات هەموو دەستنە جێژوانی و دنیاش نازانێت لەو گۆڕستانە بۆ ئەوەی تاعون و گەندەڵبوون لە داری سەرگۆڕەکان نەدەن ئاگر هەمیشە بە خۆی و کتێبێکەوە لەو ناوە ئەگەڕێ لەو گۆڕستانە هەتا دەمی ئاوابوون، هەتا کەوتنی باران، هەموو لە نێوان خەرابات و درەختێکی عاشقدا ئەمێننەوە. ئەوان ئاگرپەرست نین، کەچی خۆیان بە ئاگر مەست دەکەن. لەوێ، لەو گۆڕستانە، زۆر جار بە دیار ناشتنی سەناریایەکەوە هەموو ئەبن بە دەفی سپی، هەتا هاڕەکردنی ڕۆح خۆیان ئەژەنن. کێلنووس واڵێ. وەرە با لە جوانی ئەم شەرابی مردنەدا سەرخۆش بین مەراقی وڵاتێک من و تۆی هەڵوەراند هێشتا وەک منداڵ بۆ یەگرین کێلنووس شەوانە دەستی ئەستێرەیەک ئەگرێ و دێتە دیدەنی هەمووتان کە ئەگاتە لای تۆ نازانێت کام قافیە بۆ بەیتی زامەکەت دابنێ قافیەک بە نونی هێمن مردن کۆتایی بێت قافیەک بە نونی هێمنی مردن کۆتایی بێت یان بە ئەلفی فێنکی سەبا منیش دێم لە ئێوارێکدا دێم کەس بیری ژیان ناکات بە دزی جنێوفرۆشەکانەوە دێم کە بەلای دیواری نزمی گەڕەکی بوختانچیەکاندا ڕائەبوورم خۆم دانەوێنم نەبادا بمبینن کە دێم ئەمرم منیش دێم دوای ئەوەی وەهمەکانی زەمین ئەسڕمەوە و دوای ئەوەی بە باران و بە کارێزی منداڵیم ئەڵێم سوپاس کە هەندێک لە تەمەنی منتان تەڕ کرد. دێم و لە شەوێکدا کێلنووس دەبینم چیرۆکی ئەو پێڵاوە ڕەشانەی خۆمی بۆ ئەگێڕمەوە هەموو ڕۆژێک ئەیان بردمەوە بۆ ئەوێ بۆ گەڕەکی بیرەوەری دێم و لە ئێوارەیەکدا بێترس پەنجەکانم تەسلیمی کێلنووسەکەم پێی ئەڵێم بنووسە سوپاس بۆ گالیسکەیەک کە خۆی پڕ کردبوو لە هەتاو و من سوپاس بۆ گالیسکەیەک خۆم و تەنیایەکەمی گەیاندە ئێرە سوپاس بۆ ئەو دار هەنجیرەی کە بە ژوور سەرمەوە ڕەشنووسی ژیانی بۆ پاکنووس دەکردم. دواجار سوپاس بۆ خۆت ئەی کێلنووس کە فێرت کردم لەو گۆڕستانە تەنیایی لەزەتی خۆی هەیە، لەو گۆڕستانە ناوەکان لە یەکتر ون نابن. لەو گۆڕستانە دەستەکان دزی لە گیرفانی خاوەنەکانی خۆیان ناکەن. لەوێ لەو گۆڕستانە ڕووناکە هەموو ساڵێ وەک مانگی مەی پیاوێکی بیری لای ئێوەیە. هەموو ساڵێ وەک مانگی مەی پیاوێک بیری لای ئێوەیە چۆن لە شمشاڵێکی شکا و غەزەلێک داتاشێ پیاوێک بیری لای ئێوەیە پیاوێک بیری لای ئەوەیە چۆن لە شمشاڵێکی شکا و غەزەلێک داتاشێ پیاوێک بیری لای ئەوەیە ئەم دنیا سەقەتە چۆن بداتەوە دەستخاوەنەکەی پیاوێک هەتا ئەو سەری گۆڕستان دڵی لای ئێوەیە لای هەمووتان پیاوێک هەمیشە لەوێیە لە شار ئوسترالیا 2012 لاپەڕە 156. نامبینیت چۆن پاییزەبمەوە نامبیستیت چۆن لە گۆرانیە بێڕەنگەکانی ئاوەچم هەتا شینبوونی خەیاڵی شاعیرێک بە قامەتی گوناهەوە هەتا دامرکانەوەی ئاگری دەقێک لە نوێژی ئیماندارێکە هەتا خۆم هەتا ئەم شعرە هەر ئەڤین هەتا شکانی بادەی ئەم گریانە هەر فڕین هەتا ئەوێ با هەرچی گڕی سۆزی عاشقان هەیە لە خەرمانی هیجری من بەر ببێت با گوڵەکانی سینەم لەگەڵ هەناسەکانی تۆدا بمرن ئەی تەنیا با شەقام و درەختە غەریبەکانی ئەوێم لەگەڵ ئێوارەی تۆدا پیاسەیەک بکەن ئەی تەنیا ئەز نازانم تۆ لە کام باخچەدا ڕواویت نازانم چەند شاران گەڕاویت تاکو منی بێ حکمتت دۆزیەوە هەتا ئەوێ هەر تۆ و هەر فانۆسەکانی خوا لە کوچەکانی ئاودا هەتا ئەوێ پیاسەیەکی دەمە و مەغریبی تەنیایی و هەتا پڕبوون لە بۆنی ماچ لە گۆرانی شەو قەدەرەکانی مەیخانەی دڵ لە گۆرانیە شەوقدارەکانی مەیخانەی دڵ هەتا سوراوی ئەم شعرە بەر لێوانی مەریەمێکی مەست ئەکەوێ با گوڵ شاهید بێت کێ وڵاتەکەی منی خستە سەر کەڵکەڵەی جێهێشتنی خۆی و کێ دەستی کرد بە دڵی وەنەوشەکانیدا و کێ بۆ یەکەم جار خەریتەی جوانەکەی لە بەیانیە تەڕەکانی ئاسیا کردەوە و ئاوەکانیشی پڕ کرد لە مانای ملکەچی با هەتاوی دڵ بەدەم نووسینەوەی سێبەرەکانی عەشقەوە لەسەر بەردی قیامەت بنووسێت لە شەوی هەر عاشقێکدا لە سپێدەی هەر دڵێکدا مەخلوقێک فێر بووە لێرەوە بە ناو تەمی گۆرانی و بە ناو خەتمی وەرزەکاندا تێپەڕێت. مەخلوقێک وڵاتی بە شانەوەیە و هەتا هەڵاتنی عەتەر لە تاریکی لە ناو سووتانی مۆمی غەریبێکدا لە تووڕەبوونی خۆیدا لەسەر بەردێکی نزیک دڵی دوو عاشق دانیشێ. هێندە ستارە ناگرێت هەتا ئینجانی گۆرانێک بخاتە بەر پەنجەرەی چاوەڕوانی. ئەو نیگەرانە لەوەی ئەم شارانە بۆچی ڕقیان لە ئاسمانە. ئەم ماڵانە لەبەر خاتری چی بێ پەنجەرەن. ئەو توڕەیە لەوەی کەسێ ناپرسێ. ئەو توڕەیە لەوەی کەسێ ناپرسێ ئەرێ گوڵ هەیە بزانێت لە کوێ جێماوە دڵی ئەو؟ بۆ خەرەندەی چ خەمێکە وا هەڵدێراوە دڵی ئەو؟ لە ئاسمانی کام فیراقدا وەک مانگ گیراوە دڵی ئەو؟ لەو ڕۆژەوە ڕۆشتووە تۆراوە دڵی ئەو هەرچەند دەگەڕێ بێ سەر و شوێن ماوە دڵی ئەو ئەو نیگەرانە و ئەمێستا چرۆی تووڕەبوون دەرەکە کە نەورەسەکانیش وەصفی دەریا بەدەم وەجدی نیشتیمانێکی شیرینەوەکەن هەموو جارێ ئەڵێن غەریبێک لە ئاوێنەی باراندا وەک سەناریای خەم تەنیا تەنیا ئەچێتەوە کز کز ئەسووتێ. بەدەم ئەو وەجدەوە حەزەکات دوا هەناسە بنووسێت و حەزەکات دوا نەسووتان لە دۆزەخی ئەم شارەدا ئەوەندە ئازاد بێت ئاسمان هی ئەو بێت ئیتر ئەوەندە سیزیف نەبێت ئیتر ئەوەندە سیزیف نەبێت ئیتر خۆی بێت بەدەم ئەو وەجدەوە حەزەکات ئەم بەردەی لەسەر شان داگرن ئەم بەردەی ژیانە ئەوی کوشت ئەو غەریبە چیتر بە کەڵکی ئەم بەیانیە نایەت دەنگی ئەو بۆ ئەم گۆرانیە نەشاز نەشاز ئەچێتەوە ئیتر دایگرن با سێبەر لە باخچە نەبڕێت ئەو ڕەنگە ئیتر نەتوانێت بگەڕێتەوە بۆ ڕووبارێک کە پێشترێ هەندێک نەسیمی قسە و هەر بە چارۆچکەیەک هەر بە چارۆکەیەک ڕۆشنایی و هەندێ هاوڕێتی تێدا جێهێشت دایگرن خۆی و بەردەشینەکەی سەرشانی داگرن ئەو لە ناو هەڵوەریندا کارەکات خەریکی کۆکردنەوەی ئەو قسانەیە کە ئەیگەێنن بە قیامەت خەریکی کۆکردنەوەی ئەو قسانەیە کە ئەیگەێنن بە قیامەت هەموو ڕۆژێک لە غەریبی خۆی هەڵئەنووتێ ئەکەوێ بەسەر مردنا بەڕێکەوت ئاوێنەیەک پێشوازی لێ ئەکات بڕێکەوت ئاوێنەیەک پێشوازی لێ ئەکات پێی ئەڵێت ئەوە تۆی؟ ئەی تەماشای جێماو لە دوا ئاوڕدانەوەی مانگێکی موسافیر ئەو دەمەی جانتاکانی تەمەنە پێچێتەوە و کتێبی شار داخەیت ئەی تەماشای جێماو لە دوا ئاوڕدانەوەی مانگێکی موسافیر ئەو دەمەی جانتاکانی تەمەن ئەپێچێتەوە و کتێبی شار داخەیت ئەوە سێبەری تۆیە ئەی کەناری سەرقاڵ بە دڵنەوایی نیشتیمان بێدەنگیت لە کوێ هێناوە ئەم گریانە لە کێ فێر بووی ئەوە تۆی هەی خانە خراپ؟ هەی ماڵی شعرت وێران و هەی خۆت وێران ئەوە خۆتی یان ئایەتی ئاوابوونتە لە دەستی زەمەن ئەتکێ هەی خانە وێران تەواو تەواو شەکەت بوو دڵی من هێندە دەفتەری پەپوولەکانت بۆ بگەڕێ هێندە سەری وەفا بخاتە ئاوی خەبەرنامەکانەوە ئەی هەڵاتوو لە دەست دوا گوناحی خۆشەویستی مۆسیقا نەما دڵم نەگری گۆشەگیری نەما دڵم نەبێتە شووشە بۆی هەی خانە وێران ماندوو بووم بەدەست کاولاشی بیرەوەری و جەفای ژن و بۆنی ئەو قەسیدە غەمگینانەی یەک پارچە ئەو ناوەیان ئەکرد بە ماڵی ڕێحانە و منیشیان ئەدایەوە دەست ئێوارێکی بارانێکی نائومێد ئەی جریوە مێینەکەی ژێر گەڵا ڕێزانێکی شەرمن ئێوارەیەک بە تەنیا وەک ئاوێکی عاجز تۆ دێیت و بە هەموومان ئەڵێیت من لای کلاراوە گەڕاومەتەوە لە مردنێکی چۆڵ ئەگەڕێم ئەرێ کەس مردنێکی چۆڵ شک نابات بۆ کرێ ئەرێ مردوێک بێزار نییە لە گۆڕ و مەرگ و حکایەتەکانی خۆی تا بیان بەخشێت بە ئێمە تۆ لای نازنازەکانی خودداوە دێیتەوە هەرچیەکت لەوێ دیوە هەڵی ڕژە هەناسەی ساردی ئێمەوە نامە ئاوی دڵی ئێمە نادات ژیان لە نامە و شعرێکی کووردا کوانێ جێگەیە بێتەوە ئەوە تەمەنە قسە ئەکات نەک منی عەبدێک بەدەست عاقیبەتی تەنیایی و بەدەست غەریبەکانی منیانیەوە ئەوە تەمەنە قسە ئەکات نەک منی عەبدێک بەدەست عاقیبەتی تەنیایی و بەدەست مەغریبەکانی نیانیەوە ئەوە تەمەنە ئەوە من نیم قسە ئەکەم من پێم خۆش بوو خۆم بە تەنها بچمە سەر وەیس پێی بڵێم ئاخر تۆ نەوەیسی منیت نەهی ئێمە تۆ خەزانی تۆ بەکارانت هەڵوەران تۆ کەنارێکی هێمن بوویت لە شەپۆلەکانی خۆماندا غەرقی پەشیمانیت کردین تۆ عاشقانە هەمیشە ئەتوت لە سێبەری گۆرانیدا لەیلاکانی خۆتان ماچکەن بڕۆنەوە لای سپێدەکانی فەسلی گوڵ بەدەم شکۆفەی خۆیەوە وەک من مەکەن من و نیشتیمان بە هەردووکمان لەیلایەکمان هەبوو لە قەراغی جەنگەڵێکدا بەدەم نوێژکردنەوە لێمان جێما وەک من مەکەن بە ئاوی کوژراندا مەپەڕنەوە من بە قسەی هەناری ژیان فریوم خوارد بە ڕەنگی ئاوێک کە لە بنەوەی مەرکانەکانی یەقیندا ستارەی گرتبوو ڕەسمی خەون و ئەفسانەکانی ئومێدم کێشا وەک من مەکەن وەک من مەکەن کریساڵی بێدەنگیتان بشکێنن وەک من مەکەن کریستاڵی بێدەنگیتان بکشێنن بکێشن ئاخ وەک من مەکەن کریستاڵی بێدەنگیتان بکێشن بە دیوارەکانی دەنگدا ئێوە هەرگیز تەقلیدی منداڵیم مەکەنەوە منداڵیم گۆڕستان بوو ئێستا کە تەمەنم سپی بووە ئێستا ئازانم بۆچی ژنانی وەک دایکم خەونە غەمگینەکانی خۆیان بۆ گەڕیدەیەکی غەریب نەبوایە نەئەگێڕایەوە ئێستا تێگەم بۆچی دراوسێکەمان بەشێک لە هەتاوی ئێوارانی ئەهێنایەوە ماڵەوە و بە ژنە میهرەبانەکەی خۆی وت هانێ ئەوە بۆ چاوەزار بە دەرگاکەدا هەڵواسە ئێستا کە پێڵاوەکانم پڕن لە ناومێدی ڕۆشتن ئێستا کە دەستەکانم متمانەی چنینەوەی سەوسەنی ئومێدیان بە شەوی باخچە نەماوە ئێستا لەو سەری تۆ دێمەوە ئێستا لەو سەری تۆ دێمەوە پڕم لە مەغریبی عاشقان پڕم لە هیچ ئەو هیچەی هەمومانی بە مشتێک لە ژیانی فانی گۆڕیەوە ئێستا سرم پڕە لە دڵێشانی ڕۆژەکانی خودا بەدەست داڵغەی هەفتەکانی پیربوونەوە لەو سەری خەیاڵاتی تۆ دێمەوە ئەی کەناری ڕووخاوەکەی هێلانی من ئەی تەنیا نەهاوەندێک نییە دڵی هەردووکمان بە مەقامێکی تەڕ بسپێرێت ئەی گۆرانییە پڕ تەنیایەکەی ئێوارە غەمگینەکانی من ئەی تەنیا دڵم پڕپڕە لە خەیاڵی ئەو شارانەی باوەڕیان بە شۆڕش و ئاهەنگی یادکردنەوەی گریان نەماوە ئێستاش بەو شارانەدا بە خەون بێت یان ڕاستی ئەو دەمەی گوزەرەکەم لە هەندێکیان ئەکەومە بن تەمی شینی سبەینانی ئەڤین لە هەندێکی تریان شەو بێت و شەو نەیەت ئەوانەی لە ئەڤینە چن بە ئارەزووی بەر چراکزەکان دامەپۆشن وەک ئەڤین ئەم دەنە دەست گوڵەکانی سەر سینە یان وای بۆ مانگە شەوێک وەک دڵم کەوتە خوارەوە و وەکو ئەڤین ئەم دەنە دەست گوڵەکانی سەر سینەیان وای بۆ مانگە شەوێک وەک دڵم کەوتە خوارەوە و قەتارچیەک لە گۆشەی مەیخانەیەکدا دۆزیەوە هەتا مردیش ئەو قەتارچییە هەر هاواری ئەکرد دڵێکم دۆزیوەتەوە کێ وەسف و ناونیشانەکەی مەداتێ ئەوە خاوەنێتی و ئەیدەمەوە هەتا مردیش هەتا مردیش هەر وایە وت وای لە ڕێگە داخراوەکانی ئەم عمرە پەژموردەی من مەپرسن چۆن وەک سەرابێکی شکاو لە خۆیاندا جیان هێشتم نازانم تازە بە چ ڕوویەکەوە بە کام نەزاکەتی جارانی ئاوە بەیانی باشێکی گەرمم لەو دار بڕە پیرانە بکەم کە سەری بڕاوی منیان دایەوە دەست بارانێکی عاشق بە ڕووبارە سەنگینەکەی ئەو بەری نیشتیمانیان وت هەر پاییزێک هات و سۆراغی ئەم غەریبەی کرد. هەر مردنێک ڕێی کەوتە ئەم ناوە و ویستی ئەم گیانە هەڵکێشێت، هەر تاعوونێک بێرەدا تێپەڕی و ویستی ئەم ڕۆحە شەکەتە تووش کات، هەر گۆڕێکی ماندوو بە دەم داڵغەی مەرگەوە لێرە پشوویەکی دا و ویستی هەواڵی ئەم غەریبە بزانێت، تکایە بە هەموویان بڵێ ئەم شیعرە بە ئەمانەت لێرە نێژراوە. دەخیلتم پێیان بڵێ ئەم خەمەیان تەنها و تەنها بۆ یادی یەکەمین دڵشکانی کلارا لە گیای عەدەم لێرەدا چاندووە. بۆ لەبیر نەچوونەوەی غەدر لە ناو مانا سارد و سڕەکانی ژیان ئەم دڵیان لێرە داناوە. من هەتا نوختەی گەیشتن بە تۆ بە لێوی تۆ ئەبێت شاعیر بم من هەتا نوختەی گەیشتن بە تۆ بە لێوی تۆ ئەبێت شاعیر بم من هەتا پڕبوونی جانتاکەم لە پیری هەتا نوێژەکانم ئەخەمە سەر سیڕاتە موستەقیمەکەی عەشق هەتاکو تۆ هەتا لای قسەکانی تۆ لای سپێتی دڵی تۆ مەجبورم چاوەکانت پڕ پڕ بکەم لە سپێدا لەگەڵ بایەکان زەوی بە زەوی سەفەرنامەت لەگەڵ بەشکەم قەسیدەیەک گەر تۆ لەوێ نەبیت ئەی تەنیا تەرزەی بێدەنگی شووشەی جملەکان ئەشکێنێت قەسیدەیەک تۆ دیار نەبی تەسلیمی وەفا ئەبمە و ئەم پێکی ڕۆحە پڕ ئەکەم لە ویردی ئەو کۆترە دڵسافانەی منیان خستۆتە سەر گمەی گەڕانەوە لێرەوە هەتا ئەو دەمەی دڵت خەبەری هاتنەوەی منەدات ئەی نیشتیمانی تەنیا لێرەوە هەتا ئەو خۆڵی لە بەرفانۆسی لماویدا دڵە کوتێی سەحرا نووسێتەوە خۆم و باتە و خۆم و بادە و چرا و دەف و گیتارێکی شەرمن خۆم و ڕووبار و چارۆکەیەکی پڕ لە ڕێحانەی گلەیی هەر خۆم و خۆم وڵاتێک بە شانمە و شمشاڵێکی غەدر لێکراو لە جانتاکەمدا و تەرمی گۆرانێک لە دەنگما و جەنازە مەستەکەی خۆشم لەگەڵ خۆما دێینەوە و ئەبینە سێبەر بۆ خەیاڵی هەتاوێک بەدەم ڕوانینەوە ئەبینە دەریا بۆ گۆرانی عاشق ئەبینە دەریا بۆ گۆرانی عاشقێک بەدەم فڕینەوە ئەبینەوە بە شەرابی ئەو ماڵانەی لە تاو شەڕ هەمیشە سەرخۆش بوون ئەبینەوە بەو ڕێنەی ئەو جەنگاوەرانەی کاتێک لە شەڕی سێمی کەون ئەگەڕێنەوە ئەبینەوە بە شەرابی ئەو ماڵانەی لە تاو شەڕ هەمیشە سەرخۆش بوون ئەبینەوە بە وڕێنەی ئەو جەنگاوەرانەی کاتێک لە شەڕی سێمی کەون ئەگەڕێنەوە ژنەکانیان بوون بە پەیکەری لم بوون بە شەمعی تواوەی دەم شەوانی چاوەڕوانی یەک لەو ژنانە بەر لە توانەوە لە نامەیەکدا وتبووی هێندەم چاوەڕوانی لێتکە هێندەم بەر هەیوان و پەنجەرە بۆ هاتنەوەت گرت تاکو بووم بە ئینجانەی هەور و دەیان گوڵەبارانم بۆ گرتیت سەبرم شکا گۆزەی گریانم ورد و خاش بوو ببوورە گەرچی تر چاوەڕوانیم تێدا نەڕوێت ببوورە گەر ببمە تەمی حوزنێکی ون و ئیتر بۆ ئەبەد چاوم بە چاوت نەکەوێتەوە ئەی پیاوی جەنگ تکایە لە شووشەی یادەوەری من مەڕوانن، چاو لە شەرمنی قەسیدەی من مەکەن، بە قسەی ئاگری من مەسووتێن، منی بێدەنگ لە سووتانی ئەو هەموو بخووردی گیانە و لە وردوخاشکردنی ئەو هەموو مرواری عەشقە و منی ڕووڕەش لەبەر دەرگای ئەو ئاوە شاهیدانەی لەبەر دەرگای ئەو ئاوە شەهیدانەی کە چوونە شەڕە بێهودەکانی منی مرۆڤ و ئیتر تا ئەبەد نەگەڕانەوە منی زەلیل لەبەر قاپی ڕستەیەکدا کە بەختێکی هەتاوی لەسەر لافیتەی ئاسمان نووسرابوو کوڕم تۆ مردبوویت ئەو دەمەی قەتاری ژیان لێرەوە تێپەڕی بە قسەی ئەم تەرمە زەلیلە مەکەن بۆ خۆتان بچنەوە ژێر کەپری هەر خەونێک وەک گوڵ بتان کاتەوە خۆتان بدەنەوە دەست مانگ دەست سەرای خەون خۆتان بدەنەوە دەست مانگ دەست سارای خەون شەو لە نامەی عەشقێکدا ببن بە ماچ ببن بە ئەفسانەی ژنێکی عاجز یان مامزێکی تووڕە لە شارێکی نائومێد نابەڵەد بە ڕێگەکانی وەفا ژنێک هەمیشە وەک شەقام پڕە لە گلەیی لە دەنگی سیاسەت کە دوای هەلا هەلابوون پارچەکانی خۆی کۆئەکاتەوە و داوەتی هەموومان بۆ سەر سفرەی نیشتیمانەکە ئای کۆڵە تاقانەکەی منداڵی من ئای کۆڵەنە تاقانەکەی منداڵی من ئەی نیشتیمانە تەنیاکەم لە مابینی ئاسمانە هەڵکەنراوەکەی مەڵکەندی و گڵکۆ پڕ بخوردەکانی پیرمەنسووردا بستە خاکێک هەیە ئاگری لێ ڕوێت ئەڵێن ئەوانەی بۆ تەوافی گۆڕی عاشقان دێنە ئەوێ لە باخچەکەی مەحویەوە سەفەرەکەن ئەوانە جۆرە گوڵێکن نایەنەوێ لەبەر خۆری بێمروەتی عەرابەکانی شەڕدا دڵیان هەڵبڕێ. ئەی ڕووبارە تاقانەکەی ناو خوێنی من، ئاخر وەرە و ڕۆژی سەت جار بمبارێنە بەسەر بێمانایی ژیان و بمبارێنە بەسەر ئەو قسە پڕوپووچانەی ئێمەیان لە عەشق بڕییەوە. هەی لەبەر خۆت و کەپرەکەی ئێوارانی کانی فریشتەکەت بمرم. وەرە و دوا دێڕە سەقەتەکانی تەنیایم بنووسەوە. بێ و فێرم بکە چۆن شیعر نووسینیش فێڵێکی ترە لە مردن، درۆیەکی ترە بۆ ژیرکردنەوەی ژیان. ئەو دەمەی لە چەقی بازاڕی دەهرەکاندا لە دایکی ون ئەبێ وەک ونبوونی ڕۆحی من. ئاخر وەرە و بۆ دواجار تەسلیمی خۆمم کەرەوە. بۆ دواجار بمدەرەوە دەست ئەو ڕێواسە عاشقانەی لە چارۆکەی نیشتیمانی کچەکان بەرەبنەوە. ئاخر هەی لەبەر کەپری بێ ئومێدی و باخی دڵشکان و مێرگە سووتاوەکەی دڵت بمرم، ئەی وەک مەرگی من بێدەنگ، ئەی نیشتیمانی بێوەژن، ئەی تەنیا، ئەی تەنیا. سێپتەمبەر، کۆتایی 2006، ئوستوڕالیا باشوور، لاپەڕە 175. زنجیرە چاپکراوەکانی ناوەندی غەزەلنووس زنجیرە ناوی کتێب نووسەر یا وەرگێڕ بابەت زنجیرە یەک ناوی کتێب جیهانی سۆفیا نووسەر یا وەرگێڕ یۆستاین گاردەر وەرگێڕانی بارۆز حەسەن بابەت ڕۆمان زنجیرە دوو ناوی کتێب کچەی پرتەقاڵ نووسەر یا وەرگێڕ یوساین گاردەر وەرگێڕانی بارۆز حەسەن بابەت ڕۆمان زنجیرە سێ لە تەمدا دیار نیم ناوی کتێبە نووسین یا وەرگێڕ دلاوەر قەرەداخی بابەت شعر زنجیرە چوار ناوی کتێب سەفەرنامە نووسەر هیوا قادر بابەت سەفەرنامە زنجیرە پێنج ناوی کتێب ئێستا کچێک نیشتیمانە نووسەر شێرکۆ بێکەس بابەت شعر زنجیرە شەش ناوی کتێب هەزار ماڵ لە خەون و ترس نووسەر یا وەرگێڕ عەتیق ڕەحیمی وەرگێڕ ئازاد بەرزنجی بابەت ڕۆمان زنجیرە حەوت ناوی کتێب زۆربای یۆنانی نووسەر وەرگێڕ نیکۆس کازانت زاکیس وەرگێڕ ڕەوف بێگەرد بابەت ڕۆمان زنجیرە هەشت ناوی کتێب دەواازەیەک بۆ جوگرافیای سیاسی و جیۆپۆلەتیک نووسەر هاوڕێ یاسین محەممەد بابەت جوگرافیایی زنجیرە نۆ ناوی کتێب پاسەوانێک لە مەزرا نووسەر وەرگێڕ جەیدی سالنجەر وەرگێڕ ژوان جەلال بابەت ڕۆمان کۆتایی کتێبی شارەکانی نامبینیت چۆن پایزەبمەوە جەمال غەمبار لە تۆمارەکانی ڕێکخراوی دەنگی دەریا خوێندنەوەی کاروان شێخ زیرەک 25 دوی 2013 جێبەجەکاری دەنگ هۆزان دێرکی خواتان لەگەڵ.